لە بەرنامەی ئەمڕۆی کەناڵی گەلی کوردستانەوە ئەم کاتتان باش، من ڕێبینیار ئەحمەدم، بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەین. بۆ ئەمڕۆ چەند بڕگە و بابەتێکی جیاوازمان بۆ ئامادە کردوون، هەروەها سێ تەوەری سەرەکی دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. لە تەوەری یەکەمی بەرنامەکەمان گفتوگۆ لەسەر gamer ەکان یاخود یاریزانەکانی ناو یاری ئەلیکترۆنیەکان دەکەین. ئێستا لە باشووری کوردستان ئەو یاریزانانە زۆر بوون و کاتێکی زۆر دابین دەکەن بۆ ئەو یاریانە. یاریزانمان هەیە ئێستا گەشتووەتە top ten ی هەموو جیهان. بزانین ئەمانە چۆن گەشتوون و لە هەمان کاتیشدا گفتوگۆ دەکەیت لەسەر ئەوەی کە هەموو پسپۆڕان دەڵێن دووربکەونەوە لە یاری ئەلیکترۆنیەکان. ئەمان بیانویان چییە بۆ هێندە یاری ئەلیکترۆنیەکان؟ لە تەوەری دووەمی بەرنامەکەشماندا باس لە شێوازەکانی بەڕێوەبردن دەکەین. بەڕێوەبردنی کۆمپانیایەک یاخود فەرمانگەیەکی حکومی یاخود ڕێکخراوێک، چۆن وا بکەیت کە تۆ لە کاتێکدا دەبی بەرپرسراوی شوێنێک، ئیتر هەر شوێنێک بێ لەوانەی کە باسمان کرد، کە بتانی کەسێکی سەرکەوتوو بیت، بتانی ئەو پێوەرە نێودەوڵەتیانەی کە هەیە بەکاری بهێنی، دووربی لە زۆر گرفت، دووربی لە گرفتی بە تایبەتی گرفتە گەورەکە گەندەڵیە. چۆن دەتوانی ئێستا بی بە بەڕێوبەرێک دووربی لە گەندەڵی و بەڕێوبەرێکی سەرکەوتوش بی؟ لە تەوەری سێمی بەرنامەکەماندا گفتوگۆ دەکەین لەسەر دوو بەش. یەک میوانمان دەبێت، بەڵام لەسەر دوو بەشی جیاواز، خۆی دوو کاری جیاوازی هەیە. وەکو هونەرمەندێک کاری شێوەکاری دەکات لەسەر جەستەی ژن و کاری دووهەمیشی کاری تاتۆیە. لە هەرێمی کوردستان ئێستا کاری تاتۆ لە چ بارێکدایە، بە تایبەتی کە قەیرانی دارایی و قەیرانی کۆرۆنا و جێبەجێکردنی ڕێمایە تەندروستیەکان، گفتوگۆ دەکەین لەگەڵ خانمێکی هونەرمەند و هەروەها کاری تاتۆش دەکات. ئەمە تەوەر و بابەتەکانی ئەمڕۆمان دەبێت کە لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. لە تەوەری یەکەمی بەرنامەکەمان وەک باسمان کرد گفتوگۆ دەبێت لەسەر gamer ەکانی باشووری کوردستان. ئێستا ژمارەیەک لە گەنجانی باشووری کوردستان کاتێکی زۆر لە یاری ئەلیکترۆنیەکان بەسەر دەبەن. میوانانەی کە لێرە یەکێکیان دەڵێ من ڕۆژانە 20 سعات یاری دەکەم، تەنها 4 ساعتی هەیە بۆ نانخواردن و پشوو، هەر هەموو بابەتەکان. گەشتووەتە top ten ی یاریەکی نوێ کە ئێستا لە جیهانە بەناوبانگە، Call of Duty. لە چەند season ێکی جیاوازە، لە یەکێک لە season ەکانە پلەیەکی جیاوازی بەدەستهێناوە و لەگەڵ مامۆستاکەشی طموحی ئەوەیان هەیە کە پلەیەکی بەرزتر بەدەست بێنن. بەڵام تەنها مەبەست نییە. پسپۆڕەکان هەر لەم بەرنامەیەدا چەندین پزیشک و پسپۆڕ و دەروونزان و کۆمەڵناس دەڵێن دەبێ منداڵەکانمان هان بدەین دوور بکەونەوە لەو یاری ئەلیکترۆنیانە، کاتێکی زۆر بەو یاریانە دەکوژن و لە بەرامبەریشدا سوودێکی ئەوتۆی نابێت، لە چ لە ڕووی تەندروستی بێت، چ لە ڕووی خەو بێت، چ لە ڕووی دواکەوتنی دراست بیان بێ، هەموو لەمانە گرفتیان بۆ دروستە بێت. gamer ەکانمان لەگەڵە خۆیان، لەگەڵ مامۆستاکەیان کە پێی دەڵێن کاپتن، بزانین ئەوان خۆیان بیانویان چییە بۆ ئەوەی کە هێندە کات لەسەر یاری ئەلیکترۆنیەکان دەبن. میوانداری هەریەکە لە بەڕێزان با کۆنەرمان کردووە کە مامۆستای gamer ەکانە، بەڵام خۆی ئەڵێت ناوبانگم بە کاپتنە، کاپتنی gamer ەکان، یاریزانەکان، و شاژی سەرکەوت کە یەکێکە لە gamer ەکان و سەر لە top ten ی Call of Duty لە season ی 5 وانە. باشە، بەخێر بێن. زۆر سپاس کاکە شاژیر. بابزار باسی ئەو کەین کە خۆتان ناوتان ناوە دەستکەوت لەوەی کە لە یاریەکە بەدەستان هێناوم، چۆن گەشتنەوە مەرحەلەیە کە لە top ten ا بن؟ یەکەم جار من season ی 3 دەسم کرد بە یاری. باشە، حەزمە کرد یاریزانێکی کورد هەبێ کە بتوانێت لە multiplayer ە بچێتە ئەو leaderboard ەوە 1 تا 2 3. هەوڵم زۆرە، ناگەیشتم. ئیتر ئەم کرۆنا هاو مەجالێکی زۆر زۆرم هەبوو بۆ یاریکردن، یعنی تر سێرم کرد 15 سعات یاریم کرد، گەشتمە 200. دوای کرد تۆزە زۆرترم کرد، کردم بە 17 سعات، گەشتمە سەکان. تۆزە زۆرترم کرد کە کردم بە 20 سعات، گەشتمە top 40. کە لە top 40ا بووم، یعنی ئەوەستام، ئەخەوتم. یعنی جاری وا بوو 10 سعات یاریم ناکرد، بەس ئیتر point مە هێناوە، یاریزانی باشم لەگەڵا بوو. ئەو point انی کە لە دەستم هێنا بوو لەو ماکەمەیان هێناوە. پۆستێکم بینی نووسرا بوو top 1 تاکو top 25 ئەم set ە وەرەگرن. set ێکی جل بوو کە بۆ سێرڤەری گارینا بوو، هی Call of Duty، بەس ئەمە تایبەتە بە شوێنێکیکە، یعنی ئێمە کاریتیاکەین global ە. کە ئەو پۆستەم بینی، ئەو set ە جلە، یعنی بەزی زۆرم حەز لێ بوو، وتم با بۆ تیمەکەمی هەبێ، یعنی شتێک هەبێ کە بۆ. کورد لەناو کوردا هەبێ و جلە زۆر جوان بوو. ئیتر هەوڵما بۆ ئەوە تەقریبەن لە یەک ڕۆژە لە top 45 ەوە بووم چوومە top 26. بە چەند سەعات یاری کردن؟ ڕۆژێک ڕۆژێک و 10 سەعاتە. یانی 34 سەعات؟ بەڵێ. لەسەر یەک یاریت کردووە؟ یاریم کرد. بەبێ خەوتن؟ پێنج یاریشم دۆڕان. بەبێ خەوتن؟ بەبێ خەوتن. ئەی نان خواردن؟ نان خواردن و شتەکانمان خوارد بە ئیعتیادی. ئەی چۆن قورس نەبوو 35 سەعات لەسەر یەک یاری بکەی بەبێ خەوتن؟ قورس بوو بەس ئەو کە ئەو جلەم بینی بەجدی زۆرم حەز لێ بوو وتم با یاریزانێکی ئەی بەدەست لێ ناخیری؟ ناوەڵا بۆ سێرڤەرێکی کە بۆ ئەو سێرڤەرەی کە من تیا یاریەکەم global ە عالەمیە بەس ئەوە تایبەتی کردبوو بە سێرڤەری خۆی سێرڤەرێکی کە بوو. مامۆستا باکۆ، کاپتن باکۆ، ئەم گرنگی ئەم بابەتانە چی یانی ئەم دەستکەوتانە چی گرنگن کە تۆ بەدەستی بێنی بۆ gamer ێک بۆ یاریزانێک؟ ئێستا لە social media یە بەدەستکەوتنی زۆرترین داهات لە live stream ەوەیە یعنی داهاتێکی خەیاڵی لە پشتە ئەم بۆ نمونە کاک ژیلە کە چوە top سێ یەت page ە بۆ خۆی دائەنێ live ی خۆی تیا ئەکاتەوە لەو کاتەیە کە ئەم لە leaderboard ە خەڵک زیاتر خولێ ئەوەیە بێ کە دانیشە سەی live ەکانی بکە جا داهاتی live یش پارەیەکی زۆر زۆرە یعنی ئەگەر سەیری streamer ە باشەکان بکەی بۆ نمونە لە ساڵێکا چەند ملیار دۆلار داهاتی بۆ بەس لە stream live ە. لە کوردا کەس گەشتوە بەوە؟ لە کوردا نەگەیشتوە بەو داهاتە بەڵام لە کوردا هەیە کە بەدەر لەوەی داهاتی page ەکەی بۆیەتەوە لەو شوێنەی کە یاری بۆ ئەکا مانگانە بڕێکی باش پارەی وەرەگرێ وەکو مەعاشێک ڕەنگە سەرو ملیۆن وەرگرێ. ملیۆن دینار. دینار. بەڵێ بەڵێ. کەس هەیە؟ مانگانە. کەس هەیە لە کوردا گەشت بێت بەو بابەتە؟ بەڵێ بەڵێ. چەند کەس هەیە نزیکەی؟ ئەونەی من ئاگادار بم کە لای خۆمان لەو تیمەی پێشتر کە یاریم لێ کرد بڕێک کەمتر بوو لەوە بەڵام وەری ئەگرت support یان ئەکرد کەسێکی دەوڵەمەند support ی ئەو تیمەی ئەکرد بڕێکی پاری بۆ دانابوون کە بتوانن بەکاری بێنن بۆ ئەوەی چونکە کابرا کە پێویستی بەوە بوو بە بەردەوامی بۆ نمونە کەسێکی وەکو ئەم ئەگەر 20 ساعت یاریکە مەجالی ئەوەی نابێ ئیش بکە. چەند یاریزانی کورد لە Call of Duty بەشدارە تۆ خۆت چەند یاریزانت هەیە؟ ئێستا حالیەن لە تیمی پێشوو پەنجام هەبوو لەم تیمەی کە ئێسش چوینەتە ئەوێ 75 یاریزانمان هەیە بەنزیکەی یانی تر 73 70 ئاوا بن. باش تۆ خۆت کاپتنی و سەرپەرشتی تیمێکی گەورەی لەو شێوەیەکەیت ئەگەڕێمەوە بۆ لات دواتر بۆی ئەو پرسیارە ئەکەم تا چەند ڕێنمایەکان جێبەجێکران یانی بۆ نمونە contact تان لەگەڵ کەسی تەندروستا هەیە contact تان لەگەڵ کەسی کۆمەڵناس و دەروونناسا هەیە بۆ ئەوەی کە کۆمەڵێک گرفتی لاوەکی هەیە بۆتان دروست نەبێت ئەچمە یەکەم جار لای کاکە شاژیر بزانم یاری ئەم یاریانە کە ئەوەندە هێندە بەردەوامە بی لەسەری چی لە ژیانی تۆ گۆڕی؟ وەڵاهی هیچ شتێکی نەگۆڕا بەس خولیایەکم هەیە یانی هەر یاریە بکەم ئەمێ بە باشترین شێوە خۆم دەرخەم یانی ئەم یارە کە وتم کەسی تیا نەبوو ئەو شتەی کردبێ یانی باوەڕ ناکەم هەتاکو چەند season ی کەش. لەنێو کوردا تۆ سێکەمی؟ نا لەناو کوردە یانی کە ئەو top سێم یانی مەبەستم ئەوەیە باوەڕ ناکەم تا چەند season ێکی کەش کوردێ هەبێ بتوانێ بچێتە سێوە چونکە ئەوە قورسە بەس ئەوەی کە من کردم یانی زۆرم پێ خۆش بوو. باش وا گەشتی بەو بابەتە دوای ئەوە. دەستکەوتەکەی چیە بێ؟ دەستکەوتەکەی تا ئێستا لەو یاری هیچ شتێکم دەست نەکەوتووە بەس support ێ هەیە ئەڵێ ئەگەر ئەم season ە تەواو بێ support ەکەین. باش لە ڕووی تەندروستی لە ڕووی ئەوەی کە بۆ نمونە خۆت کەم خەوی لە ڕووی دەروونی لە ڕووی گرفتی نازام کۆمەڵایەتی تێکەڵی خەڵک ناکەی ئەمانە گرفتت بۆ دروست نەبووە تا ئیستا هیچ؟ وەڵا ناخۆشەوە ڕاستیە چونکە تۆ کە لە ژوورێکە دانیشی ئەگەر بەلانی کەم بوونە دە سەعات پێنج سەعات یاری کەی ناخۆشە تۆ نە ئەچیتە دەرەوە و نە خێزانەکە و نابینی ئەوانە ناخۆشە کێشەم کێشەکە وەک بۆ دروست بووە یعنی هەستێکی ناخۆشم هەبووە سەرم ێشاوە بێتاقەتی کردووم بەس چونکە و ئامانجەم هەبووە بەرەو باشتر بڕۆم یعنی. ئەی کە ئێوە ئەزانن یانی بابەتەکە هێندە گرفتت بۆ دروستەکە ئێستا لەخوا بەزیادێ گەنجی لەوانەیە هەندێک گرفتی تەندروستی ئێستا لێ دەرنەکەوێ دواتر ئەو گرفتە نەت لێ دەربکەوێ گرفتی تەندروستیت لێوا لێ دەربکەوێ بۆ نمونە لە ڕووی کۆمەڵایەتیەوە دابڕانت بۆ دروستە بێ کاتێکی زۆرە کوژی لەوە لەوانەیە کار نەکەی ئەگەر کاتی دەوام بووایە دەوام بکرا لەوانەیە حەتمەن تەسری لە دراسەتەکەت ئەکرد ئەم بابەتە ناتوانن تەوازنێک لە بەینی یاریەکە دروست بکەن وەکو خۆت ئەڵێی خولیایەکە لەوانەیە ئێستا نەتوانی بە ئاسانی وازی لێ بێنی بەڵام زۆریش نییە 35 سەعات لەسەر یەک لەسەر یاریەک بی؟ نا تەنها ئەوە بۆ ڕۆژە بوو کە ئەو set ەم بینی بوو ئەو set ە جلە باشە. معەدەلی ڕۆژانە ئێستا ئەڵێی 20 سەعات یاریەکەم چوار سەعاتە خەوم. بەس ئەگەر کە مەکتەبە کرایەوانێ کە مەکتەب کرابوو 10 سەعات یاریمە کرد. ئەی برادەرە بینی؟ هاوڕێتە بینی؟ ئەچی بۆ ماڵی خزم و کەسوکار؟ خێزانتە بینی؟ خۆم هەر کەمەش چوومە دەرەوە یانی پێش ئەوەی ئەم یارییە بکەم هەر کەمە چوومە دەرەوە یانی یانی زۆر تا حەزم لە تێکەڵاوی شت نەبێ یان لە ماڵەوە بووم یان خۆم بە شتێکەوە خەریک کردووە. هۆکارەکەی بەشێکی ئەم دابڕانی کۆمەڵایەتی ئەم یارییە game انەت نییە؟ وەڵی وتم وەکو وتم کە ئەم یاریانەشم ناکرد یانی هەر خۆم خەریکە کرد بە شتی لاوەکیەوانە. باش مامۆستا باکۆ یانی بابەتەکە چییە ئەم یاریزانانە تۆرونە لە بەردەستان چۆن ڕاهێنانیان پێکەن چۆن ئەیانگەیەنن بەو ئاستەوە ڕەچاوی ئەو بابەتانە ناکەن بۆ نمونە ئێستا کاک شاژیر خۆی ئەڵێ ئەڵێ بۆ نمونە من ئەم ئەم گرفتانە بۆ دروستە بێ ئێوە تۆ خۆت وەکو مامۆستایەک هێندە یاریزانت لە لەگەڵایە contact ت لەگەڵ لایەنی تەندروستی بۆ نە پزیشکێک هەیە کۆمەڵناسێک دەروونناسێک هەیە کە هەندێک گرفت دروست نەبێت دواتر بۆ یاریزانەکانت؟ وەک گرفتی تەندروستی باوەڕ ناکەم شتێکی تا ئێستا هیچ حاڵەتێکی وامان نەبینیوە تەنها ڕەنگە کەسەکە کەمێ بێت لەوانەیە لەم تەمەنە دروست نەبێ بەڵام دواتر دروست هەبێ بەڵام ئەکیدم لە ڕووی دەروونیەوە دابڕان دروست بووە. دابڕانەکە ڕەنگە بڵێ لە دەرەوە هەبێ بەڵام لە ناوەوە بۆ نمونە سەیر ئەکەی ئەم کەسە لەگەڵ بەلایەنی کەم و 20 نەفەر 25 نەفەر ئەم عەدەل وەک هاوڕێ تەسەروفەکەن ڕەنگە بۆ نمونە لە مانگێکە جارێ بچنە دەرەوە بەڵام لەم مانگەیە هەر هەموویان بەیەکەوە چنە دەرەوە کۆبوونەوەیەک ئەکەن و لە شوێنێک کۆبنەوە. لە ئۆنلاین contact یان هەیە لە ئۆنلاین contact یان هەیە بە بەردەوامی بە لایەنی کەمەوە 20 نەفەر 30 نەفەر دایم لەگەڵ یەکا contact یان هەیە. تۆ یاریزانانت لایە وەک وتم contact ت لەگەڵ لایەنی تەندروستی هەیە لەگەڵ هیچ شتێک. هیچ شتێ نییە. هیچ شتێکمان نییە چونکە تا ئێستا هیچ شتێ نەبووە لێرە. کە بابەتێک کە دەست پێ ئەکەن یاریزانەکانت gamer ەکانت کە یاری دەست پێ ئەکەن هەندێک ڕێنمایی هەیە پێیان بڵێی؟ ڕێنمایەکە چیە؟ تەنها تەرکیزیان لەسەر یاریەکە و بیر لە هیچ شتێکی کە نەکەنەوە لە کاتی یاریکردنەکەی ئەویش لە یاریە قورسەکانە بۆ نمونە هەنێ یاری هەیە scrim ە دەورەیە پێویستە یاریزانەکە تەنها خەیاڵی لای یاریەکە بێت تەرکیزی لەسەر یاریەکە بێت ئەگەر وا نەبێت چکە دەروونی و تەندروستی هیچیان پێ نایەن؟ هیچ شتێکی وا نییە خۆشمان پێم شتێکی وامان نەبیستوە تاوەکو بتوانین. بەس تۆ ئێستا یاریزانت لایە مەسولیەتت لایە وانە لەوانەیە پێچە ئەگەر خوا نەکردە یەکێک لەو یاریزانە تووشی یەکێک لەو گرفتانە بێت لەوانەیە دایک و باوکی خێزانەکانی بە ئێوە بڵێن بڵێن ئێوە ئەو خستانتە سەر ئەو ڕێگەیە وەکو خستان سەر ڕێگە کە ئەبوو کۆمەڵێک ڕێنمایی پێ بدەن بۆ ئەوەی دووشی گرفت نەبێ. ئێستا کاتێ season ی پێشوو ئەم یاریە کرد بۆ top سێ سەیرمە کرد بە یعنی کە چوینە دەرەوە ڕۆژێکیان بەسەر مێز لەسەر مێزەکە خەوی لێ ئەکەو ئەونە هیلاک بوو بە دەست یاریەکەوە پێم من دوتم پێویست ناکە بەم ڕادەیە خۆی هیلاک ڕەنگە کەم بەشێکی کەم خۆی هیلاک بکەیت تا ئەگەیتە top. بەڵام بەو ڕادەیە نا کە بگەیتە ئەم ئاستەی پێشەوە یا ئەم زەختە زۆرە لە خۆ بکەی. وتم وەرە ئەوان چی وەرەگری هەدیەکە من بە زیاوە بۆت دەکەم. بە زیاوە هەدی برادەرانە. لە یوتیوب هەیە هەنێک کەسێ ئەبورێتەوە و تووشی گرفتی ئەو شتانە زۆر جار زۆر جار ئەوانە لە کە لە یوتیوب یکەن بۆ record ێکە لەسەر یاریەکە کە بۆ منە چەند سەعات ئەو یاریە بکەن. هەیە سەر جاری پێشوو record ێک کرا لە یاری فۆرنایتە 31 سەعات بوو. تقریبا هەفتەی پێشوو record ی کە لیرە 48 سەعات یاری پۆبجیان کرد 48 سەعات بە live stream ەوە بەڵێ بە بەبێ دەستبەران. باش کاکە شاژیر ئەم بابەتە بۆچی یعنی بۆ نمونە تۆ 20 سەعات لەسەر یەک یاریەکەی بۆ ینی ئەگەر بۆ نمونە بکرێت بە پێی ڕێنمایە تەندروستیونەکان بکوت و خولیایەکە با دوو سەعات یاری بکەی بۆ 20 سەعات بێ. وا هەست دەکەم بۆ نە لە ڕێگەیم یاریکردنەوە بتوانم خۆم گەورە بکەم یان بتوانم داهاتێکم هەبێ وەکو ئەو وتی page ە بدەنێم بتوانم کە خەڵک support م کە بۆ نمونە page ێکی فەیسبوک کە دانێ توانی خەڵک ستارە بۆ بنێرە یعنی ئێستا من وا بیرەکەمەوانە کە ئەم یاریە کە زۆرەی کەم خەڵک کەسی لێ دەربۆر دەکە ناوەکەتە بینێ باشە ئێستا من ڕسمی ڕسمی هینەکەم ڕسمی یوتوبەکەم داناوە یعنی لە مای دوو مانە یوتوبەکەم subscribe ی زۆرتر کردووە. چەند زیادی کرد؟ 450 زیای کردووە لەگەڵ 450 subscribe. بەڵێ. باش. لانێ ئەمە کەم گەنجێکی وەکو خۆت ینی بۆ نمونە ئەگەر شتێکی کە بکەی ئەگەر داهێنانێکی کە بکەی ئەگەر وەرزشێک بکەی زیاد لەو 450 subscribe ە زیاتریشی بۆ نابێ؟ بەرەڵا. بەس ئەخە من ئەمەیان شارەزایەتیم تیا هەیە ڕەنگە ئەوەی کان. یانی من دڵنیام ئەگەر 20 سەعات هەر بابەتێکی کە بکەی. بەڵێ. ئەوەنە بچیتە ناو عومقی مەوزوعەکەوە یانی دڵنیام لەو 450 subscribe ە زۆر زیاترت بۆیە لە یوتیوبە ئەگەر 20 ساعت مەشغوڵی ئەوە ببی وانە بابەتەکە ئامانجەکەتان ینی بابەتەکەم پەیوەندی بە بابەتی داراییەوە هەیە ینی خولیایەکە بۆی بتوان بڵێن لە ڕووی دارایەوە نەدەست بێنن یان نا بابەتێکی حەزی خۆتانە و بەردەوامە لەسەری. من وەکو خۆم حەزی خۆشمە و حەزی دارایەکەشە. هەردووکیان حەزەکەم هەم ناوبانگ. نا مەبەستم یانی بە ڕووی ئەم پرسیارە هەم. دیوەکەی دیکەی ئەوەیە کە بۆ نموونە ئەگەر گەنجانی لای خۆمان هەلی کار هەبێ، ئەگەر کۆمەڵێک شت هەبێ خۆیانی پێوە مەژووڵ کەن، کەمتر ڕوو لەم یاریە ئەلیکترۆنیانە کەن. بەتاکید. ئێستا من ئەوە ڕاستیە بۆ نمە گەر ئیشێکم هەبوایە ئیشەکەم ئەکرد وازم لە یاریکردن ئەیەنا ئەگەر لە top یەکی عالەمیش بوومایە ئەگەر support یش کرامایە هەرچیەک بوایە وازم ئەیەنا چونکە یارەکە ئەڕوات. ئیشەکە هەم مەشغوڵیشێ کردی و هەم سەرچاوەکی داراییشە بوو بۆ تۆ. بەڵێ هەر خەم تێکەڵای خەڵکە بیت و شت زیاتر فێر ئەبیتەوە کە لەوەی کە بۆ نە 15 سەعات لە ژوورێکا دابنیشیت. یانی ئەو گرفتەی کاکە باکو کە ئەم کاک شرا ژیر باسی ئەکات 20 سەعات یاریەکا و 4 سەعات تەنها بۆ خەوی داناوە. ئەم یاریزانەکانی دیکەش هەمان بۆچوونی ئەمانیان هەیە یانی ئەبڵێن ئەگەر بۆ نمونە ئێمە ئێسە بێکارین لە ماڵەوە دانیشتوین لەوانەیە سەرچاوەیەکی داراییمان نەبێ بابەتەکان ئەوەن ئەگەر بێت و بۆ نمونە هەلی کار بۆ گەنجان هەبێ یان سەنتەرێک هەبێت کاتەکانی خۆتی تیا بکەی ئیتر با فێربوونی میوزیک بێ یان وەرزشە جیاوازەکان بێ بابەتەکان کەمتر خوو ئێیەن ئەم یاری ئەلیکترۆنیانە؟ ئێستا من کاتی ئەمانەم هەمی کۆ کردەوە هەڵبژاردەکان هەر تیمە و باشترینەکانیانم کۆ کردەوە هێنا من تیمێکی گەورەم پێ دروست کردوون ئەمە ئەم تیمە چی لێ بکەم بیانکەم بە پیشەگەرێک یعنی وایان لێ بکەم هەموو داهاتیان بکەوێتە سەر game لە ڕووی game و داهاتێکی بەس 20 ساعت یاری بکەن نا ئەو کاتە پێویست بۆ ناکە پێویست بۆ ناکە ئەمانەی کە ئەمانەیکەن بەدەرە لەوەی کە ببن بە یارزانێکی پیشەگەر کە بن بە یارزانێکی پیشەگەر ڕەنگە لە ڕۆژێکە مواسەفاتی یاریزانێکی پیشەگەر چییە؟ چییە؟ پێشتر دەستکەوتێکی هەبوو لە یاریەکەیە کۆمەڵی live ی کردوەوە لەسەر یاریەکە live stream ی کردوەوە پێشتر. نا مەبەستم ئەوەیە مواسەفاتی کەسێک بۆی بێ بە پیشەگەر یانی هەنگاوەکان چین بۆی بتوانانی بی بە پیشەگەر؟ یەکێ لەو هەنگاوانە پێویستە یاریزانێکی زۆر زۆر باش بێ و کۆمەڵێک خەڵک خۆشی بێ شتێکی وای کردبێ کۆمەڵی خەڵک خۆشی ویست بێ وەکو کاکە ژیر توانیەتی ئەم record انە بێنێت کەسە کۆمەڵێک کەسی زۆر هەیە کە دانیشن بە دیار live stream ەکانیەوە جا بێت و live stream ەکانی پێش بکەوێ view یەکی زۆر باشی بێ. کاک باکۆ مەبەستم یانی مواسەفاتی کەسێکی پیشەگەر ئەوەیە کە بۆ نمونە کاتەکەی دیاری کردووە ئەبێ بۆ نمونە ئێستا کە تۆ چیت بۆ هۆڵێکی وەرزشی کە وەرزشەکەی پێت ئەڵێ ئەبێ ئەونە سەعات بخەوی ئەبێ ئەم خواردنانە بخۆی ئەبێ گرنگی بەم بابەتانە بەیت ئینجا ئەتوانی بووی بە پاڵەوان لە بابەتی game ی ئەلیکترۆنیەکانیشا هەروا هەیە بە کۆمەڵێک بۆ ئەوەی کە بێ بە بتوانێت live ەکانی quality باش بێت و مشتەکان پێویستە quality live ەکەی باش بێ quality سەوتەکەی باش بێ لەوەشە پێویستە کاتێک کەم یاری بکە بۆ ئەوەی عسابی هیلاک نەبێ بۆ کاتی live چکە لە کاتی live هەنە شت ڕووەیە زەلامەکە تووڕە ئەکات زۆر جار کێشەی تێکەوتووە جنێوی تێکەوتووە لەو شتانەیە پێویستە ئەو کەسە وەکو ئێوە زیاتر تیمان بە زمانی کوردی ئەیەن یا بە ئینگلیزیە بابەتەکانتان؟ شخصی خۆم ئەوانەشی کە لەگەڵمان هەموو ڤیدیۆکانمان هەم لە یوتوب هەم live ەکانمان هەمی کوردیە بەڵام ئەم لەبەر ئەوەی record ەکەی عالەمیە ئەبێ title و description ەکانی شەمی ئینگلیزی بێ channel ەکە نابێ تایبەت بێ بە کورد دەبێت تایبەت بێ بە هەموو عالەم. باش ئەو پرسیارە دووبارە ئەکەمەوە ئەمەی کاکە شاژیر وتی لەسەر ئەوەی کە بۆ نمونە من ئەگەر کارێکم هەبێ دەچم کارەکە ئەکەم هەم تێکەڵیش ئەبم لەگەڵ خەڵکا هەم دەستکەوتێکی مادیشم ئەبێ و لەوانەیە نە خوو بە یاریەکە نەیەم لەوانەیە ئاوا شەوان بگەڕێتەوە ساعتێ دوو ساعتێ یاریەکە بکات و تەواومانە یاریزانەکانی دیکەشت بۆ نمونە تۆ خۆشت کە ئێستا گەشتویتە کاپتنی و مامۆستای لەو بابەتەیە هەمان بیروبۆچوونتان هەیە؟ ئێستا خۆم حاڵی حازر ئیشەکەم ئەوە نیە بڵێ کاتێکی تەواوم بۆ یاریەکە بێ لە دوای ئیشەوە ئەنجا ئەوەی کە کاتەکەی ماومەتەوە دامناوە بۆ گەنجەکانی دیکەش هەمان نیوەیان هەمان شێوازی منن بەڵام نیوەکەی تر هەمان شێوازی ئەمن کە بەو شێوازی ئەمە ڕۆن کە حەزیان لێیە بگەنە top بگەنە دانێ حەزەکەن لە سنووری کوردستان دەرچن ئەو ناوەیان لا لە سنوورێکی دیاریکراوە نەمێنێتەوە هەر لە ئەخر بۆ بۆم یاری ئەلیکترۆنیانە بۆ بە بابەتێکی لەو شێوەیە داهاتێکی زۆر زۆر باشیە و ناوبانگێکی زۆر زۆر باشیشی کەس نەگەشتووە بەوە وانە؟ بابا نەموتە سەرەتاوە وتم کۆمەڵێک کەس ئێستا داهاتێکی زۆر زۆر باشیان هەیە. تۆ وتت مووچەی یەک ملیۆن دیناری مانگانە وانە؟ مووچەی مانگانی کە دیاریکراوە بێجگە لەوانەی کە بەشداری scrim و دەورە و club open ەکان بۆ نمونە یارزانی PUBG بەشداری club open ەکان ئەکەن ئەوە پارەیەکی زۆر زۆری لەسەرە. چەند سەعات لە خەریکی یارین ئەم کەسانە؟ ئەوانیش هەر لە سەرەتاوە وەکو ئەم مدەیەکی زۆر کاتێکی زۆر زۆر خەریکە بن بە یاریەکەوە تاوەکو هەموو هەرچیەکەی لەو یاریە بە تەواوەتی ڕایەن لەگەڵی و فێر ئەبن دوای ئەوەی کە بە تەواوەتی فێر بوون لەوە هەوڵ بۆ چی ئەیەن بۆ خولەکان ئەیەن خول بەدەست بێنن ئیتر کۆمەڵی خولی تایە بە بەردەوامی هەموو ساڵێ خولێک ئەکرێتەوە پارەیەکی زۆر چاکی لەسەرە. دوا قسە شتێکت هەبێت تۆ ڕێنمایەک بێی بە یاریزانەکان بەینەکانت بۆ ئەوەی کە تەوازنێک لە بەینی یاری کردنەکە و تەندروستی و دەروونی خۆیان بکەن؟ هەر ئەو ناڵێم یعنی هیچ شتێک شایانی ئەوە نییە خۆتی بەتەواوەتی بۆ تەرخان بکەی بڵێ من ئەمەوێ ئەم شتە بگەمە لوتکە هیچ شتێک لوتکەی تیا نییە هەمووی شتێکە کۆتایی پێێت بۆیە. حدێکی کەم ئەگەر خولیایەتی حد کاتێکی کەمی پێوە تەرخان بکە تاوەکو مستەوایەکی دیاریکراو بڕوا، هەوڵ بۆ زیاتر نەیا لەوەی کە لە مێشکی خۆیایەتی لە حەدێکی دیاریکراوە بۆستن، پێویست بەوە ناکا کە هەوڵ با بڵێ من بمەوێ لە بری ئەوەی لە کوردستانا دیار بم بمەوێ لە هەموو عالەما دیار بم، چونکە هەرچیە بێ کۆتایی پێیە لە کاکە کۆتاییا. شاژی تۆ ئامانجت چیە؟ ئامانجت ئەوەیە کە بەم شێوەیە بەردەوام بی یان نا ئەگەڕێی هەلێکی کار بەدەست بێنیت و ژیانێکی وەڵاهی ئاسایی ئەوەی بەسەر ئەوەی بەری؟ ڕاستی بێ 22 ڕۆژ دیکە بە تەقریبی ئەم season ە تەواوە بێ وە من season ی پێشوو کە لە سێ بووم هیچ شتێکم بۆ نەکرا یانی لە ڕێگەی support ەوانێ لە top سێ بووی؟ بەڵێ کە top سێ بووم هیچ شتێکم بۆ نەکرا بۆیە ئەمە لەوانەیە ئاخر season م بێ کە من ئاوا خۆم هیلاک بکەمەوانێ یانی لەوانەش واز لە یاریەکە بێنم. ئەچی بە شوێنی ئامانجێکی دیکە؟ بەڵێ. باشە زۆر زۆر سپاس. خۆش بیت. هەریەکە لە بەڕێزان کاک باکۆ ئەحمەد. ئەنوەر ئەحمەد. باکۆ ئەنوەر کاپتنی gamer ەکان و شاژی سەرکەوت یەکێک لە gamer ەکانی یاریە ئەلیکترۆنەکان زۆر سپاس بۆ ئەم تەوەرەی بەرنامە لەگەڵمانا بوون. دەچینە لای بڕگەیەکی دیکەی بەرنامەکەمان، بڕگەکەمان دەربارەی نمایشی فلیمێکە لە تارانی پایتەختی کۆماری ئیسلامی ئێران کە لە ڕۆژی 28 شەشەوە ئەو نمایشی فیلمی دارگوێز دەستی پێکردووە کە فیلمێکە دەربارەی خێزانێکی ڕۆژهەڵاتی کوردستانە لە شاری زەردەشت کە لە ساڵی 1987 کیمیاباران کرا. چیرۆکی ئەو خێزانە خراوەتە ڕوو و فیلمەکە توانیویەتی ناوبانگێکی زۆری هەبێت لە فستیڤاڵی فەجر توانیویەتی دوو خەڵات بەدەست بێنێ. با بینەری راپۆرتێکی تایبەت بین لەسەر ئەو فلیمە. پێشانگای وێنەی فیلمی دارەگوێز ڕۆژی یەکشەممە 28 ی حوزەیران لە هۆڵی زستانی ماڵی هونەرمەندانی شاری تاران کرایەوە بۆ ماوەی 15 ڕۆژ درێژە بە کاری خۆی دەدات. فیلمی دارەگوێز لە دەرهێنانی محەمەد حوسەین مەهدەویان پارەکە دروست کرا و لە فێستیواڵی فەجر توانی دوو خەڵاتی باشترین دەرهێنەر و باشترین ئەکتێر بەرێتەوە. ئەم فیلمە چیرۆکی وەستا قادر و خێزانەکەیەتی کە لە کیمیابارانی ساڵی 1987 ی سەردەشت بە ڕۆژێک ژن و مناڵەکانی لەدەست دەدات. ئەم چیرۆکە ئەوەندە ناخهەژێنە کە بە وتەی دەرهێنەری فیلمەکە لە ماوەی دروستکردنی ئەم فیلمە ئەکتێرەکان بە تایبەت پەیمان موعادی کە ڕۆڵی وەستا قادر دەبینێ چەند جار حاڵی تێک دەچێت و دەیبەنە نەخۆشخانە. از کوچ چه داری به غیر از داغ سفر از عشق چه دارم به غیر از خون جگر؟ محمد حسین مهدویان هستم، کارگردان فیلم سینمایی درخت گردو. داستان رو یک روزی یک خانم پژوهشگر. من محەمەد حوسەین مەهدەویانم، دەرهێنەری فیلمی دارەگوێز. ڕۆژێک خانمێک هاتە لام و ئەم چیرۆکەی بۆ باس کردم و بەلامەوە زۆر سەرنجڕاکێش بوو و حەزم کرد بیکەم بە فیلم و هەستم کرد کە شایەد زۆر کەس ئەم چیرۆکەیان نەبیستبێ. هەربۆیە حەزم کرد بە فیلم خەڵکێکی زۆرتر ئەم چیرۆکە ببینن. هیوادارم فیلمێکی باش بێت و خەڵکانێکی زۆرتر دەنگی ئەم خەڵکە زوڵملێکراوە ببیسن. من پێشتریش لەگەڵ کوردستان و خەڵکەکەی ئاشنا بووم، چ لە کاتی خوێندنم لە زانکۆ، چ دواتر کە بۆ سەفەر چوومە ئەم ناوچانە. بەڕاستی خەڵکی کورد هەم کەلتوورەکەیان هەم وڵاتی کوردستان زۆر بێوێنەن و جێی کاری زۆری هەیە. هەرچەند سروشتی کوردستان زۆر سەخت و دژوارە، بەڵام ئەم کولتوور و جل و بەرگ و زمان و سروشتی بێوێنەی کارێکیان کرد کە ئێمە لەم هەموو سەختییە بە تایبەت کە لە کاتی زستانیش بوو تاقەت بێنین. زۆر حەز دەکەم دیسان فیلمێکی دیکە لەوێ ساز کەم. ئێمە لە ناو چەند وەرزدا ئەم فیلمەمان ساز کرد، بە تایبەت لە وەرزی زستان کە سەختییەکی زۆرمان دیت. بە تایبەت کە چیرۆکەکەش ئەوەندە تاڵ و بەزان بوو کە کارکردنی بۆ ئەکتەرەکان زۆر سەخت بوو. ئێمە ناچار بووین بەڕێز پەیمان مەعادی بەرینە خەستەخانە، چون زەختێکی زۆری لەسەر بوو و بەرگەی نەدەگرت. هەموومان لە ژێر کاریگەری ئەم چیرۆکە تاڵەدا بووین و هێندێ زۆر هەموومان خەمۆکی دایدەگرتین. هەر بۆیە پێم وایە فیلمێکی دژوارمان کار کردووە. مەجید تالبی کە وێنەگری ئەم فیلمە بووە پێشتر لە فیلمەکانی پێشووی مەهدەویان هاوکاری کردووە، ئەمە چەندمین هاوکاری لەگەڵ مەهدەویانە و ئەو سەبارەت بەم ئازموونەی و هۆکاری دانانی ئەم پێشانگایە دەڵێت. در سالروز این قصه تیم و عوامل بر این نتیجه گرفتن که این نمایشگاه رو برگزار کنیم که. من مەجید تالبیم، وێنەگری فیلمی دارەگوێز. لە ساڵیادی ڕووداوی تاڵی سەردەشت، من و هاوڕێیانم لەناو فیلمی دارەگوێز وتمان با لەم ساڵیادە ئەم پێشانگایە دامەزرێنین و بەم جۆرە یادی گیانباختکراوانی ئەم کارەساتە زیندوو ڕاگرین. بەڕای من کارەساتی سەردەشت بە جۆرێک پەراوێز خرا و هۆکارەکەشی بەڕای من دەگەڕاوە سەر کارەساتی تاڵتری هەڵەبجە کە زۆر کارەساتێکی گەورەتر بوو و هەربۆیە سەردەشت زۆر باسی نەکرا. مەبەستی من لە گەورەیی تابلۆکان چەند هۆ بوو. یەکەمیان ئەوە بوو کە حەزم دەکرد بینەر بە وردی قووڵایی ئەم کارەساتە لە ناو برین و دەموچاو و سیمای ئەکتەرەکان هەست پێ بکات. و دووهەمیش بە هۆی کرۆنا نەدەبوا چەند کەس لە دەوری تابلۆیەک کۆ ببنەوە. هەر بۆیە بە قەبارەی گەورە بینەران بڵاوتر دەبن و مەترسی کەمتر دەبێت. ئێمە لەسەر لۆکەیشەنی فیلمەکە هەستمان نەدەکرد فیلم ساز دەکەین، بەڵکو هەستمان دەکرد ئەم کارەساتە دوبارە دەکەینەوە، هەربۆیە زەختی دەرونی کارەساتەکەمان زۆر لەسەر بوو، تا ڕادەیەک کە پەیمان مەعادی لە خەستەخانە خەوێندرا. لەم لاشەوە ئەم فیلمە دەرسێکی کە بۆ من هەبوو، کەسایەتی وەستا قادر بوو، کە بەم هەمووە بەسەرهاتە تاڵە هەر هیوادار بوو و ئاسۆی دوورێ دەڕوانی. لەم وێنەیەدا مناڵان و خەڵکەکە تووشی سووتانی کیمیایی بوون و چون ئاوی سەردەشت لەم کاتەدا پچڕابوو، چوونە ژێر تانکییەک کە ئاو بێتە خوارێ و خۆیانی پێ بشۆرن. پێشانگای وێنەکانی فیلمی دارەگوێز لە ژێر چاودێری توندی تەندروستی بۆ پێشگری لە کرۆنا بەڕێوە دەچوو، کەس بێ ماسک و دەمامک بۆی نەبوو بێتە ناو پێشانگاکە و لەبەر دەرگای ماڵی هونەرمەندان بە گەرماپیە و گەرمای لەشی بینەران تێست دەکرا. ئەم پێشانگایە دروست ڕۆژێک دوای 33هەمین ساڵیادی کیمیابارانی سەردەشت کرایەوە و بینەران بە وێنەکان ژانی برینی بەرکەوتووانی ئەم ڕووداوە تاڵەیان هەست دەکرد. بۆم جالب بوو کە شتێک ئاوا لەسەر سەردەشت ساز کراوە فیلمێک. ئەو گلەییەی کە من هەمە ئەوەیە کە یەک ئەوەی کە عەوامیلی ئەو فیلمە وەکو تەهیە کۆنەندە، کارگەردان و نویسەندە بە تایبەت یعنی ئاغای مودیری، ئاغای مەهدەویان و ئاغای ئەمینی زۆر کوتاهیان کردووە لە حەقی خانەوادەی مەولانپووردا لە حاڵێکدا ئەوانە ئیستفادان لە داستانی ژیانی وان کردووە هێناویانەتە سەر سەحنە بەڵام هیچ گونە حەقێکی مەعنەوی بۆ وان قایل نەبوون. ئیحساس دەکەم عەواملی فیلم ئاغای محادیان لەوە ئاگادار نەکردبێتەوە کە ئەوە بازماندەیەکی حەتا هەیە کە بچێ دەگەڵ وان قسە بکا شەخسەن بۆ خۆی ڕووبەڕوو بێتەوە دەگەڵیان قسە بکا دەگەڵیان تا بۆ ئەوەی شەخسیەتی قادری مەولانپوور چاکتر بناسێت و بەڵکو بتوانێ بازیەکی موئەسرتر ئەرائە بدات. لەم فیلمەدا عەبدوڵا میهرەبان کە خۆی خەڵکی شاری سەردەشتە، وەک ڕاوێژکار بەشداری فیلمی دارەگوێز بوو، لە بواری کولتووری و زمانی کوردی و جۆری بەرگ و پۆششی خەڵکی ناوچەکە ڕاوێژی دەدا بە دەرهێنەر و تیمی بەڕێوەبەری. عەبدوڵا میهرەبان سەبارەت بە ئەزموونی ئەم فیلمە دەڵێت. ڕەخنەگرە کوردەکانیش پێیان بووە کە دەورگێڕانی پەیمانی مەعادی لە. لە ڕۆڵی وەستا قادردا بەهێزترین خاڵی ئەو فیلمە بوو. لەگەڵ دەرهێنەر ئەو قسەمان کرد کە دوای وەستا قادر ژنێکی دیێناوەتەوە و منداڵی دیکانی لێ بووە. دەرهێنەر کوتی ئێمە هەموو بسلا سەرنجڕاکێشی ئەو کەسایەتی و بنەماڵە و ئەو فیلمە ئەوەیە کە وەستا قادر وەک باوکێک وەک ڕەنجێکی باو لەو کاتەدا هەموو بنەماڵەی لەدەست دەدا. یەک فیلمسازێکی غەیری کورد دێ لەسەر کورد ئەویش لەسەر تراژیدی کورد فیلم ساز دەکات. لەوەیە زۆر کەس بڵێن خۆب ناتوانێ شارەزایی نییە، خوێندنەوەی نییە، ئەزموونی ژیانی لەو کەلتوورە کوردیەیدا نییە. تەنانەت لەسەر کارەساتی هۆلۆکاست، لەسەر ئاشویتس، لەسەر کوشتاری جوولەکەکان لە وەختی خۆی لە ئاڵمان و لەهستان وانە کە ئاڵمان کردی، فیلم زۆر ساز کراون. یانی بۆتە یەک دانە ژانرێک لە سینەمای دنیادا و زۆر زۆر گرنگ بووە. گەورەترین فیلمەکان غەیرە جووەکان و غەیرە یەهودیەکان سازیان کردوون. یانی ئەمە فیلمەکانێکی کە مەسە وەکو پیانیست و وەکو شیندلەر لیست وانە کەسایەتیایەکی وەک سپیلبێرگ وەک ڕۆمان پولانسکی وانە دێن فیلم ساز دەکەن لەسەر جوولەکە. ئەمە لێرەدا ئەوەی دەبینین پێشتر دەرهێنەری کورد فیلمی ساز کردووە لەسەر ئەنفال لەسەر هەڵەبجە لەسەر سەردەشت هیچ یەک لەو فیلمانە نمایش نەدراون تەنانەت بۆ فستیواڵ بوو ئێمە پێویستیمان بەوەی هەیە فیلم سازکەین بۆ بینەر. دەوترێ وێنەکان ناتوانن هەستی چیرۆکەکان نیشان بدەن، بەڵام چیرۆکی کیمیابارانی سەردەشت ئەوەندە دڵتەزێن و پڕژان و دەردە کە تەنانەت ئەم وێنەیە کە وێنەی فیلمی دارەگوێزە و فیلمێک کە تایبەتە بە کیمیابارانی سەردەشت هەستی هەر بینەرێک دەبزوێنێ و بینەران لێرە هەست بە ئازار و ژانی بریندارانی ئەم ڕووداوە تاڵە دەکەن. ئاکۆ شەمسەدینی، گەلی کوردستان، تاران. دەچینە لای تەوەری دووەمی بەرنامەکەمان، لە تەوەری دووەمی بەرنامەکەمان باس لە هونەری بەڕێوەبردن دەکەین، بەڕێوەبردنی فەرمانگەیەکی حکومی بێ یاخود کۆمپانیایەک بێت و هەروەها ڕێکخراو و بۆ خودیش چۆن بتوانین کاتەکانی خۆمان ڕێکبخەین. دیە زیاتر بابەتەکەمان قسە لەسەر بەڕێوەبردنی کۆمپانیایەک و فەرمانگەیەک دەکەین، بە تایبەتی لە بابەتی فەرمانگە حکومییەکان ئێستا هەنگاوەکان وردە وردە بەرەوە دەڕۆن کە هەندێک خەڵکی تازە هەندێک خەڵکی نوێ قسە حکومەت قسە لەسەرەوە دەکات دەڵێ خەڵکانی تازە دەهێنمە شوێنی بەرپرسیارێتی کە گەنج بن کە وزەیەکی زۆریان هەبێت ئەی ئەم گەنجانە پێویستیان بە پسپۆری نییە؟ پێویستیان بەوە نییە کە شارەزایەکیان هەبێت یاخود professional بن لە بوارەکەیاندا زۆر جار لە ڕابردوودا قسە لەسەرەوە کراوە لە هەرێمی کوردستان گەنجەکان پۆستیان پێدراوە بەڵام نەیانتوانیوە باڵانسێک ڕابگرن تەوازنێک بکەن لە بەڕێوەبردنی کارەکانیان لە لێوان سەروو خۆیان و لەگەڵ ئەو هاوڵاتیانەی کە لەگەڵیاندا کار دەکەن. گرفتێکی گەورەی مەسەلەی بەڕێوەبردن و ئیدارەدانی دەزگایەک دەکەی کە پێشووتر گەندەڵی تێدا بووە، ئێستا لە هەرێمی کوردستان کەس لە ئینکاری لەوە ناکات کە گەندەڵی هەیە، ڕۆتینات هەیە. تۆ چۆن دەتوانی ببی بە بەڕێوەبەری فەرمانگەیەک ئەو بابەتە گەندەڵیانە تێبپەڕێنی و لە هەمان کاتا ڕۆتینات تێپەڕێنی؟ وەکو مەسەلەیەکی کوردی خۆمان هەیە ئیشێک بکەی کە نە شیش بسوتێ و نە کەباب. چۆن دەتوانی بابەتانە بکەی، چۆن دەتوانی داهێنانت هەبێ، چۆن دەتوانی کەسێکی جیاواز بی لە بەڕێوەبردن وەکو کەسانی پێشووتر نەبیت. ئەم کارانە چۆن بەڕێوە دەبرێن؟ بۆ ئەم تەوەرەی بەرنامە میوانداری بەڕێز کەمال ئەحمەدمان کردووە کە ڕاهێنەری نێودەوڵەتیە لە بەڕێوەبردن و گەشەپێدانی دامەزراوەکان. بۆ خۆی پاکێجێکی داناوە لە ساڵی 2016 لە بەڕێوەبردنی ڕێکخراو لەلایەن هەردوو لەلایەن سەنتەری جیهانی کەنەدی و ئەکادیمیای جیهانی بڕیتانی و هەروە ئەکادیمیای ڕۆژهەڵاتی جیهانی دانی پێدانراوە. هەروەها ماوەی 17 ساڵە لە بواری ڕێکخراوەیی کار دەکات و دامەرزێنەر و بەڕێوەبەری هەندێک لە پەیمانگا و ڕێکخراوەکان بووە، ئێستا بۆ خۆی دامەزرێنەر و بەڕێوەبەری پەیمانگای ئاڕاستەی نوێ و بەڕێوەبەری ڕێکخراوی ئاڕاستەی نوێشە بۆ گەشەپێدانی مرۆیی. کاک کەمال بەخێر بێی. زۆر سپاس زۆر سپاس بژیت. با بە پرسیارێکی گشتی دەست پێ بکەم هەنگاو بە هەنگاو ئەچمە ناو بابەتانەی کە پەیوەندی لە هەرێمی کوردستان و باشووری کوردستانی خۆمان هەیە. پرسیارە گشتێکەوە بێت چۆن بتوانی کەسێکی ئیداری سەرکەوتوو بیت لەناو ئەم هەموو قەیرانەی کە ئێستا هەیە؟ سەرەتا سوپاس بۆ بەڕێزتان و سوپاس بۆ کەناڵەکەتان. ئەکرێ ئێمە جارێ باس لەوە بکەین کە پێش ئەوەی باسی ئەوە بکەین چۆن ئیدارەیەکی باش بکەین ئەبێ بەڕێوبەرێک بزانین بەڕێوبەری باش کێ ینی بەڕێوبەرەکە. بەڕێوبەر بناسین بزانین بەڕێوبەر کێیە و ئەو کێ کێن ئەو کەسانی کە سیفاتی بەڕێوبەریان هەیە. بە شێوەیەکی زۆر سادە بەڕێوبەر ئەو کەسەیە کە ئیدارەی با بڵێین ئیشەکانی خۆی ئەگەیەنێت بە ئامانج لەگەڵ کۆمەڵێک کەس یان ئەو ئیشانی کە خۆی هەیەی یان لە نێو دەستگایەکە کارەکە یاخود بەڕێوبەری فەرمانگەیەکە بە هاوکاری کۆمەڵێک کەس ئەو ئیشانی خۆی کە ئەو پلانانی کە هەیەی ئەیگەیەنێ بە ئامانج. لە بەرامبەر ئەمەیا ئەکرێ بڵێین بەڕێوبەری سەرکەوتوو کێیە؟ چونکە هەموو کەسێک ڕەنگە سیفاتی با بڵێین پلەی بوون بە بەڕێوبەری پێ بدرێ. بەڕێوبەری سەرکەوتوو ئەوەیە کە کارەکانی زۆر بە باشتر و بە پلانێکی زۆر تۆکمەتر ئەگەیەنێتە ئامانج و لەگەڵ خۆیشی ئەو کەسانەی کە لەگەڵی کار ئەکەن توانا پەرە بە توانەکانی ئەم کەسانە ئەیا. بەپێی توێژینەوەیەکی چەند توێژینەوەیەک هەیە کە ئەم توێژینەوانە نەگۆڕن لەلایەن چەند دەستگایەکی جیهانیەوە کراوە ئەڵێ کارمەند یاخود کارمەندی فەرمانگەیەکی حکومی بێ یاخود تاکێک کە لە شوێنێکە کار بکە لە نێو کەرتێکی تایبەت کار بکە توانای خۆی هەمیشە 30% تا 50% بەکارئەهێنێ بەڵام ئەلێرەیە کاریگەری بەڕێوبەر دەرئەکەوێ. بەڕێوبەری سەرکەوتوو چی ئەکا؟ توانا وا ئەکات ئەم کەسە، ئەم کارمەندە، ئەم کەسەی کە لە نێو دەزگایەکی حکومی کارەکا یان لە نێو دەزگایەکی کەرتی تایبەت کارەکا، تواناکەی بەرزەکاتەوە بۆ 60% تا 80%. هەندێ جار و هەندێک کەس توانای هەندێک کەس ئەگەیەنە 90% و 100%. ئەلێرەیا بەڕێوبەری سەرکەوتوو و بەڕێوبەری کارامە و لێهاتوو دەرئەکەوێت کە ئەتوانێ لەگەڵ پلانەکانی خۆی توانای کەسەکانیش بەرز بکاتەوە و لێهاتووی کەسەکانیش بەرزتر بکاتەوە. بەهۆی بەڕێوبەری سەرکەوتووە ئەتوانی بڵێین فەرمانگەیەکیش یا کۆمپانیایەکیش سەرکەوتووە وەکو ئەڵێ ئەگەر بینیت کۆمپانیایەک سەرکەوتوو بوو حتمما بەڕێوبەرێکی سەرکەوتوو یان فەرمانگەیەک فەرمانگەیەکی حکومی یان حکوومەتێکی زۆر پێشکەوتوو هەبوو دڵنیا بە لەوەی کە ئیدارەدانەکەی لەلایەن کەسانێکی سەرکەوتووە بێ. هەندێک هەیکەل هەیە ینی بۆ هەیکەلی فەرمانگەیەک یان کۆمپانیایەک بابەتێک دایدەنێی دوو گرفت هەیە لای خۆمان ئەم هەیکەلی ئیداریە لەوانەیە هەیکەلێکی ئیداری جیهانی نەبێ، پەیڕەوی ئەو بابەتە ناکرێت لە فەرمانگەکان لە شوێنەکان، یاخود هەندێ جار هەیە کە دادەنرێت، بەشەکە هەیە، بەڵام هیچ فەعال نییە، هیچ ئەکتیڤ نییە. من زۆر تێبینیم کردووە لە کەرتی تایبەت و لە حکومەتیشدا. تەنانەت ئەمە من زوڵمێکی گەورە نییە، گەر بڵێم وەزارەتی پلاندانانیشمان هەیە، بەڵام نازانین تا ئێستا وەزارەتی پلاندانان ئەرکە فەرمییەکەی چییە، یانی چی ئەکا پلان، تا ئێستا نە داتایەکی ڕێکمان هەیە لەم وڵاتەیا، نە پلانێکی ڕێکمان هەیە، کۆمەڵێک گرفتی گەورەمان هەیە، ئەمە شۆڕەبێتەوە بۆ ناو کەرتی تایبەت و ناو لە ناو دەزگا حکومییەکانیش. نەبوونی بەش لە هەیکەلی ئیدارییا نەبوونی بۆ نموونە کۆمەڵێک بەش بە تایبەتی بەشی پلان و ئەکتیڤ نەبوونی ئەو بەشە گرفتە گەورەکەی ئیداری و بەڕێوبەری ئێمە نییە؟ گرفتێکی گەورەیە کاتێک کە من یان بەڕێزتان یا هەر کەسێکی تر کرا بە بەڕێوبەر لە شوێنێکا توانای پلاندانانی نەبێ. گرفتێکی گەورەیە کە توانای چارەسەری کێشەی نەبێ. چونکە هەمیشە تۆ کە کرای بە بەڕێوبەر لە شوێنێکا بە بەردەوامی ئەبێت تۆ ئیش لەگەڵ چەند خاڵێکا بکەی یەکێک لەوانە پلاندانان. ئەبێت تۆ بزانی پلانی تۆ چیە لەو فەرمانگەیە. لە پاڵ پلاندانانا کاک ڕێبین ئەوەی کە زۆر گرنگە دانانی کەسی شیاوە دەستنیشانکردنی کەسی شیاو کەسی شیاو لە چەند ڕوویەکەوە یەکەم توانا و لێهاتووی لەگەڵ پلانەکەی تۆ و لەگەڵ فەرمانگەکەی تۆ لەگەڵ پلانی ئیدارەکەی تۆ بگونجێ دوو ئەم کەسە شیاوە ڕاستە ڕەنگە لە ڕووی تواناوە لێهاتوو بێت چکە ئەوەمان لێ تێک نەچێ هەموو کەسێکی بە توانا کەسی باش نییە. ئەگەر تماشای ئەو کەسانە بکەین کە لە بواری خراپەکاریە کارەکە خۆ زۆر بەتوانان بەڵام توانا و لێهاتووەکان لە خراپەکاریە بەکارێنن کەوایە تۆ ئەبێ هەمیشە کە ئەڵێی کەسێکی باش لە ڕووی توانا و لێهاتووە کەسێکی باش بێ کەسێکی ئیداری بێ کەسێک بێ توانای جێبەجێکردنی پلانەکانی تۆی هەبێ لە لایەکی تریشەوە ئەم کەسە وەکو ئەڵێ دەستپاک بێ ئەمین بێ کەسێک بێ کە ئامانجی خزمەتکردنێ بە پلانەکەی تۆ نەک بە خودی خۆی زۆر کات لە فەرمانگەیەکە یان لە کەرتی تایبەتا بە تایبەت لە نێو فەرمانگەکانە کە ئەمڕۆ ئەو گرفتەی لە نێو کەرتی حکومیە هەیە ئەوەیە کە کەسەکان وەکۆڵێ کەسی پلاندانەرن کەسی زۆر باشن لە ڕووی پلان و پلان دائەنێن بەڵام ئەوەیە ئەم پلانە بۆ خزمەتی خودی خۆیان بەکارێن بۆ خزمەتی با بڵێن ئامانجە گشتەکە بەکاری نایەنن کە دەوروبەر و خەڵکی تر سوود لەوە ببینێ بۆیە. یەکێک لە گرفتە گەورەکان ئێستا لە ئێمە لە ناو چی فەرمانگە حکومییەکان بێت یاخود چی ئەو کارێکی تایبەت بکەی بابەتێک هەیە لای خۆمان مەسەلەی گەندەڵیە، مەسەلەی خزم خزمێنەیە، مەسەلەی ناسراویە. ئەم بابەتانە یانی ڕۆ چۆتە ناو تاک بە تاکی خۆمان نابێ ئینکاری لێ بکەی لە هەرێمی کوردستان ئەم بابەتانە هەیە. تۆ چۆن وا بکەی کە سبەی دووست بێ تۆ گەنجێکی بووی ئەبی بە بەڕێوبەری فەرمانگەیەک یان شوێنێکی تایبەت کە تۆ جیاواز بی پێشووتر ئەم شەخسەی کە لە پێش تۆ بووە خزم خزمێنەی کردووە گەندەڵی کردووە هاوکاری هەندێک کەسی کردووە لەو شوێنەی خۆی ماوەتەوە ئێستە تۆ لە ناکاوە دێیت ئەمانە هەمووی ئەبڕی کۆمەڵێک کەسێ دوژمنایەتی بۆ خۆت دروستەکەی ڕکابەرایەتی بۆ خۆت دروستەکەی وای لێکەی تا ماوەیەک تۆ لەو شوێنە بی ئەوەنە خەڵک ڕکابەرایەتی ئەکات تۆ نەمێنیتەوە چۆن بتانی باڵانسێک بپارێزی لەمەی کە بتوانانی بەڕێوبەرێکی سەرکەوتوو بی بەڵام بە یەک جار ئەم خەڵکە هەموو ڕکابەرەش بۆ خۆت دروست نەبێ. چەند سیفەتێک هەیە کاک ڕێبین پێویستە لە بەڕێوبەری سەرکەوتوو یان ئەو کەسی کە ئەبێتە بەڕێوبەر ئەبێ چەند سیفەتێکی تیاابێ ئەگەر ئەیەوێت چاکسازی بکات لە شوێنێکا کە کۆڵی خراپەکاری یا گەندەڵیە هەر ڕۆتینی ئیداری و ئەوە هەیە یەکێک لەوانە توانای پلاندانانی هەبێت پلانی هەبێت چۆن ڕوبەڕووی ئەمە ئەبێتەوە واقعە ئەچێتە فەرمانگەیەکەوە ئەزانێ کارمەندێکی تایە بەرتیل وەرەگرێ ئەزانێ کارمەندێکی تایە کێشە دروستەکە ئەزانێ کارمەندێکی تایە خزم خزمێنە ئەکا ئەوە ئەرکی بەڕێوبەرەکەیە کە چۆن ڕێگە لەمە ئەگرێ لە ڕێی چەند شتێکەوە یەکەم توانای بڕیاردانی هەبێ یعنی بڕیاری ئەوە بات کە ئەم کەسە لە ڕووی پلانەکانیەوە ئەو پلانی کە هەیەتی جێبەجێ بکە زۆر کات کاتێک کە پێش ئەوەی من ببم بە بەڕێوبەرێک لە شوێنەکە پلانەکەم هەیە لەسەر کاغەزە زۆر جوانە ئەگە کۆڵێ دنیایەکی خەیاڵی ئەگەر بیخوێنیتەوە سەیری بکەی شتێکی زۆر جوانە بەڵام کاتێکە ئەچیتە ناو واقعەوە سەیرەکەی بەرگەی ئەو فشارە ناگرێت کە لەسەریەتی بەرگەی ئەو ئەو توانای بڕیاردانی نییە لەگەڵ ئەو کەسەیە چکە ئەوەشمان لەبیر بێ ڕەنگە ئەو گرفتەشی کە هەیە بەڕێوبەرێکی وەکو ئەڵێ خاوەن بڕیار یەکسەر بتوانێت قەتعیکە ئەو خراپەکارێ نەیەڵێ بۆ ڕەنگە خراپەکارەکە لە کارمەندێکەوەی نەگوازراوەتەوە بۆ سەروتر بەشێکی بەشێکی گوازراوەتەوە بۆ سەروتر کەوایە بەڕێوبەرەکە ئەتوانێت لە ڕێی چەند توانایەکی خۆی چەند لێهاتوویەکی خۆی ئەتوانێت ئیشی لەسەر بکە ئەگەر بیەوە یەکەم توانای پلاندانانی هەبێ وەک وتمان توانای بڕیاردانی هەبێ پەیوەندیەکی باش دروست کا لەگەڵ خۆی خوار خۆی و سەرو خۆی ئەگەر توانای ئەمانەی هەبێ ڕەنگە زۆر بە باشتر بتوانێ وەکو ئەڵێ ئەگەر نەتوانێ بنبڕی کا بەڵام کەمتری کاتەوە بەڵام زۆر جارە گرفتە دروستە بێ ئەڵێ من لایەنێکی سیاسی دایناوم یان کەسێکی بەرپرس دایناوم ئەبێ موتیعی بەرنامەی ئەو لایەنە سیاسی ئەو کەسە بەرپرسە بم ناتوانم لە ڕێگەی ئەو لابدەم. گرفتەکە لەوایە کاک ڕێبین کاتێک کە تۆ لەلایەن شخصێکەوە دائەنرێ ئەگەر لە کەرتی حکومییا بێ کاک ڕێبین لە سەرو خۆیەوە کە بڕیارێکی پێ ئەدرێ ئەتوانێ پێشوەخت ئەگەر خۆی چاکسازی لە ناخیا هەبێ بەڕێوبەرێکی دڵسۆز بێ بەڕێوبەرێکی باش بێ ئەتوانێ وەکو ئەڵێ پێشوەخت وەکو چۆن ئەگەر بە ڕێکەوتن ئەم بەڕێوبەرە دانرابێت توانێ ئەمش پێشوەخت ڕێکەوتن بکات ئەتوانێ لەگەڵ سەرو خۆی قەناعەتیان پێ بکات کە بە جۆرێک لە جۆرەکان ڕێگری لەم فەسادیە بکا بە مەرجێ ئەگەر تۆ گرفتەکە لەوایە کاک ڕێبین ئێمە لە نێو کەرتی حکومیە لەسەرەوە ئەگەر شۆڕ بووبێتەوە بۆ خوارەوە ڕەنگە زۆر کات نەتوانێ تەداخلی کاری سەرەوە بکە بەڵام ئەتوانێ بە ڕێژەیەکی زۆر باش ئەو فەرمانگەی کە خۆی لێتی کاری تیا بکە گەندەڵەکان لەو فەرمانگەیە کەم کاتەوە یعنی زۆر کاتیش بینیمانە بەڕێوبەرێک کاتێک کە چوتە نێو فەرمانگەیەک یعنی هەر هاوڵاتێک خۆی توێتی لەوەتەی ئەم کەسە هاتووە گۆڕانکاریەک بەسەر ئەم فەرمانگەیە هاتووە ڕەنگە نەیتوانێت بێ لە ئاستی با بڵێن ئەگەر چکە تۆ لە حکومت سیرکەین تۆ وەزارەتی هەیە لە خوار وەزارەتەوە فەرمانگەی عام هەیە لە خوارەوە دایرەی بچووکتر هەیە کاتێک کە ئەکرێ بە و ئەگەر لە ئاستی وەزیرا بێ دیارە خاوەن بڕیارە ئەگەر لە خوار ئەوە بێت بڕیاری بەسەر خوار خۆیان هەیە بۆیە بەڕێوبەری بەتوانا و لێهاتوو ئەبێ هەمیشە ئەو توانان یان ڕەچاوی ئەوە بکەن کۆڵێ چاوەڕێ ئەوە بکات کە زەختی لەسەر بکرێت کۆڵێ کۆمەڵێک بڕیاری ئەسڵەن پلانەکانی کە هەیەی بەشێکی نەتوانێت جێبەجێ بکە بەڵام گرنگ ئەوەیە لە سەدا چەندی پلانت جێبەجێ بکەی کەسێکی سەرکەوتووبی ئەوە پێوەرێک هەیە بۆ بابەتەکە؟ پێوەر تۆ پلان کاتێک ئەکرێ بڵێ سەرکەوتووە کە بە ڕێژەی زۆرینە تۆ پلانەکە جێبەجێ ببێ کاک ڕێبین بە ڕێژەی زۆرینە جێبەجێ نەبووبێ سوودێکی وای نییە مەسەن ئێستا من بڵێم وڵا پلانەکەم 30% سەرکەوتووە لەسەر چ بنەمایەک 30% چونکە جۆری ئیشەکە و جۆری کێشەکە و جۆریش فەرمانگەکەش دەورە بینێ. بۆ نمونە ئەگەر تۆ لە نێو حکوومەتێکی تەواو گەندەڵابی چەند کاتت لە بەردەمایە؟ چوار ساڵ ئەگەر بری گریمان چوار ساڵم لە بەردەمایە بم بە وەزیرێک. لە ماوەی ئەم چوار ساڵەیە ڕەنگە نەتوانم سەتاسەتی کارەکان بکەم. بەڵام ئەتوانم بە پێی ئەو کاتەی کە لە بەردەستمایە ئەوەی کە لەسەر شانی خۆمە جێبەجێی بکەی. ئەو کاتە ڕێژەکە وکۆڵێ خۆشت ناتوانانی ڕێژەی سەرکەوتنەکە دیاریکەی خەڵک بۆ دیاریکە ئەو کەسانی کە مامەڵیان لەگەڵا کردووی بۆ دیاریکەن. بەڵام باشتری ئەوەیە کاک ڕێبین کاتێک کە تۆ ئەبیت بە مەسەلەن بەڕێوبەر لە چەند کەرتێکا هەیە زۆر کات ڕەنگە لە کەرتی حکومیە گرفتەکە قورسترە لە نێو کەرتی حکومی ڕەنگە فەسادیەکە گەندەڵیەکە گەندەڵی ئیداریەکە زۆر قورستر بێ ڕەنگە ئەو کەسەی کە زۆر زۆر باشیش بێ خۆی دەست لە کار بکێشێتەوە وازی لێ بێنێت چونکە ئیترە زانێ چارەسەرێک نییە بۆ ئەوە ڕەنگە تۆ هەرچەندێک ئیرادەت هەبێ بۆ چاکسازی کاتێ لە سەروو خۆتەوە ڕێگەت لێ بگیرێ تۆ ناتوانی تۆ چونکە سیفەتی حکومەت هەیە یعنی سیفەتی کاری حکومی ئەوەیە تۆ بە سیستەمیە. بڕیارەکانی ئەوەی کە کەسێکی سەرکەوتوو بیت گەشتیتە بابەتێک کە زانیت هیچت لە دەست نییە دەست لە کار کێشانەوە؟ نەخێر ناکرێت تۆ لە ژێر هەموو فشارێکا واز بێنی بەڵام کاتێک کە بە پێی ئەو پێوەرانی خۆت هەتە کە ئەگەیتە بنچینەیەکە بۆ نمونە من ئەگەر وەزیرێک بم لە نێو حکومەتێکا ئەم حکومەتە فەسادیەک و گەندەڵیەکی زۆر زۆری تیابێ کاتێک کە بزانی هیچ چارەسەرێکی نیە تۆ توانای ئەوەت نییە محاسبەی سەرۆک وەزیران بکەی بە نمونە یعنی تۆ لەو کاتەیە دەسەڵاتی چیت هەیە بگرە زۆر کات بەردەوام بوو لەسەر شەڕکردن لەم بابەتانە باشترە یان وازهێنان و دوورکەوتنەوە لێی؟ ئەخر بەردەوام بوونەکە ئەکەوێتەوە سەر توانای خۆت تا چەندێک تۆ بەردەوام ئەبی کاک ڕێبی لە وەکۆڵێ نەبێت بەوەی کە ئاسنی سارد بکوتی چونکە زۆر کات مانەوە لە نێو شوێنێکا گەندەڵ بێ لەسەر کەسایەتی خۆیشت ئەکەوێ وەکو بەڕێوبەرەکە وەکو پلەدارەکە ئێمە ینی کاتێک کە کار با بڵێن ئیش لەسەر ئیدارە و بەڕێوەبردن ئەەکەین کاک ڕەوین یان ئێمە یا هەر کەسێکی تر تۆ کەرتی حکومی هەیە کەرتی تایبەتت هەیە ڕێکخراوەکانت هەیە لە نێو حکومەت ڕەنگە نەتوانی ئەو پلانی کە خۆت هەتە بە تەواوی جێبەجێ بکەیت چونکە بەڕێوبەرێکی سەرکەوتوو لە نێو کەرتی تایبەت لە نێو کۆمپانیایەکە کە کارەکات دەستکراوەترە بۆ چاکسازی بەڵام لە نێو حکومەت ڕەنگە بەرگری زۆر ینی ڕێگری زۆر زۆرت بۆ دروستە بێ بۆیە لە نێو کەرتی تایبەتە ینی کارەکان بە باشتر بەڕێوە ئەچێ بۆ بەڕێوبەرێک ناکرێت تۆ سیفەت مەسەلەن بەڕێوبەرێک ئەگەر لە نێو کەرتی تایبەت بەڕێوبەرێکی سەرکەوتوو لە کۆمپانیایەک بیهێنی بڵێی وەرە لە نێو حکومەتەکەشا ئەم چاکسازیانەم بۆ بکە ئەوەی کە بۆ نمونە ئەو هەریکێک لەو بەڕێوبەرە گەورانی کە لە جیهانە هەن بیهێنە لە نێو کەرتی حکومەتە کار بکات ڕەنگە ئەوەی پێ نەکرێ چونکە کەرتی حکومی ئەگەر گەندەڵی و فەسادی لە سەرەوە شۆڕ بووبێتەوە هەموو جومگەکانی گرتبێ قورسترە ئیشکردن تیا زۆر کات وەکو ئەڵێ ئەکرێ پێویستی بە شۆڕشێکە لە هەموو مەجالەکانە تاکو بتوانی کاری لەسەر بکەیت. ناوبڕێکی کورت وەرەگرین و دواتر دەگەڕێنەوە بۆ درێژەدان بە گفتوگۆکەمان. Oh. درێژە بە گفتوگۆکەمان دەدەین هەر لەسەر تەوەری دووەمی بەرنامەکەمان لەسەر هونەری بەڕێوەبردن. کاک کەمال باسی زۆر قسەمان کرد کە ئەو گرفتانەیە بێمانە بە کورتێکەی ئەگەر مواسەفاتی کەسێکی سەرکەوتوو لە بەڕێوەبردنە ئەبێ چی بێ ینی ئەو خودە ئەو کەسە خۆشی بۆ نمونە ئەگەر سپەی دروست بیت بەوەی حزبی بێت یان هەر بابەتێکی دیکە بێ ئۆفەرێکی پێشکەش کەن کە بڵێن بەڕێوبەری فلان شوێن بە ئەبێ خۆی ئەگەر ئەم مواسەفاتەی تیا نەبێ خۆی ئەوە نەتوانای هەبێت بڵێ نەخێر من قوبوڵی ناکەم بۆی دوای من کەسێکی شکست خواردوم لێ دەرنەچێ؟ کاک ڕێبین بەڕێوبەر زۆر کات با بڵێن لە کەرتی حکومی کۆڵێ دائەنرێ کەسێکە کۆڵێ پۆستەکان دابش کراوە بەسەر چەند لایەنێکا و پۆستەکان دابەشەکان و ڕەنگە ئەو توانایشی نەبێ کە دانراوە لەو شوێنە بەڵام لە کەرتی تایبەت تا ئێمە باسی بکەین ڕیچارد تێمبلەر لە یەکێ لە کتێبەکانە باسی ئەوە کە ئەڵێ ئێمە لە کۆمپانیاکەی خۆمان کارمانە کرد بەڕێبەری کۆمپانیاکە لابرا من و کەسێکی تر اختیار کرابووین دانرابووین بۆی بین بە بەڕێوبەری ئەم کۆمپانیا من ڕچان تێپلەر ئەڵێ من لە هەموو کەس زیاتر پەیوەندیم لەگەڵ هەموو کارمەندەکانی کۆمپانیاکە باشتر بوو ئەزمونم زۆر زۆر بوو لەگەڵ کۆمپانیاکە چکە چەندین ساڵ لەو شوێنە ئیشمە کرد توانا و لێهاتووی خۆم و ئەوەشی کە چاوەڕێیان لە من ئەکرد هەموو ئەمانە ئەیسەلماند کە من ببم بە بەڕێوبەری ئەو شوێنە بەڵام ئەڵێ بۆ دڵنیایی خۆم چووم لە کۆمپانیای ڕاوێژکاری کۆمپانیاکەمان پرسیارم کرد وتم من و ئەم شخصە کە هەردووکمان دانراوین بین بە بەڕێوبەر کاممان ئەگەری زیاترمان هەیە بین بە بەڕێوبەری ئەو شوێنە ئەڵێ کۆمپانیاکە پێیان وتین فڵان کەس ئەوی تر ئەبێ بە بەڕێوبەر ئەڵێ زۆرم پێ سەیر بوو جا ڕیچارد تێبلەر هەر لە کتێبەکە بە کەسێکی گەمژە ینی ناوی ئەبات لە ڕووی زانیاری و معلومات و پەیوەندی ئەڵێ کۆڵێ ئاستی زۆر کەمتر بوو لە من لەگەڵ کارمەندەکانی ترا دواتر ئەوە بوو کە بڕیار درا کەسەکەی تر کرا بە بەڕێوبەر ئەڵێ دیراسەم کرد باشە بۆچی من ئەم لێهاتوویەم هەیە من نەکرام بە بەڕێوبەر بەڵام ئەم کەسە کرا ئەڵێ پرسیارم کردەوە لە کۆمپانیاکە بۆچی ئەم کەسەتان کرد وتی پێوتم ئەم توانای ئەوەی هەیە یاخود وەکو وەکو بەڕێوبەر هەڵسوکەوت ئەکا وەکۆڵێ هەر بەو ناوەی با وەکو بەڕێوبەر بە ڕێگەیە ئەڕوات ئەڵێ دیراسی ئەم بپورە فەرموو عفو ئەڵێ دیراسەم کرد کە بەڵێ عفو دیراسەم کرد کە بۆچی ئەم کەسە کرا بە بەڕێوبەر بە هەڵسوکەوتی بەڕێوبەر چییە؟ ینی ببێ بە بەڕێوبەر بۆچی هەڵسوکەوتەکەی چیە لە منا نەبوو ئەڵێ کەوتیان ئەم وەکو بەڕێوبەر ڕێەکە باشە ئەڵێ ئەم سیفاتانەی کە هاتیم سێرم کرد باشە ئەم سیفاتانەی کە چی پێویستە چی سیفاتێک پێویستە بۆی بم بم بە بەڕێوبەر سێرەکە کۆمەڵێک سیفاتەیە کە من نەمزانیوە پێویستە لە منا هەبێت تاکو ببم بە بەڕێوبەرێکی زۆر کاریگەر بەڕێوبەرێک لە شوێنێکە سەیرەکەم یەکێک لەوانە توانای مامەڵەکردنێکە کە من خۆم هەستم پێ نەکردووە توانای مامەڵەکردنە کە هەستم پێ نەکردووە توانای ئەوەیە کە خۆم بەڵێ فەرموو. لەسەر ئەو وتت ینی بۆ نمونە دراسی ئەوە کردووە بۆچی من ینی نەمتوانەوە ڕیچارد ببێ بەڕێوبەری کۆمپانیا بەڕێوبەر دروستە کەوایە ئەوانی کە ئەو خاڵانی کە دیاری کرد یەکێک لەوانە بوون بە بڵێن ببی بە بەڕێوبەرێکی زۆر باش ئەوەیە کە توانای ڕێگە ڕۆشتنت هەبێ وەکو بەڕێوبەر ڕەنگە ئەمە بەلای خەڵکەوە زۆر شتێکی سادە بێ بڵێ باشە یعنی ڕێگە ڕۆشتن چییە؟ ڕیچارد تێبلەر ئەڵێ دوای دیراسەیەکی چەند مانگی بۆم دەرکەوت بەڕێوبەری سەرکەوتوو بە شێوازێک ڕێگە ئەکا بە شێوازێک ئەڕوا بەڕێە بەڕێوبەری سەرکەوتوو بە شێوازێک قسە ئەکا بەڕێوبەری سەرکەوتوو بە جۆرێکی تایبەت وکۆڵە جلوبەرگ لەبەرەکە بەڕێوبەری سەرکەوتوو بە جۆرێک مامەڵە ئەکا لەگەڵ کارمەندەکانەکە جیاوازترە لە مامەڵەکانی تر. ئەڵێ لە دیراسەکەما بۆم دەرکەوت کارمەندی پرسگەکەمان بە جۆرێک مامەڵە ئەکا خۆشی نازانێ بەڕێوبەرەکەم بە جۆرێک بەڕێوبەری گشتی بە جۆرێکی تر بەڕێوبەری گشتی کۆڵێ بەڕێوبەر بە جۆرێک قسە لە کاتی کۆبوونەوەکانە بە جۆرێک قسە ئەکا کە جیاوازترە لە کەسێکی ئاسایی خۆشی ڕەنگە نەزانێ بۆچی ئەو کۆڵێ ئەم شێوازی قسەکردنە چ کاریگەریکی هەیە لەسەر بەرامبەر کەوایە لەمەی ڕیچارد تێمبلەرەوە بۆمان ڕوونەبێتەوە کە ئەگەر بتەوێ بیبێ بە بەڕێوبەرێکی سەرکەوتوو ئەبێ کۆمەڵێک توانا و لێهاتوویی لە خۆتا پەرەی پێ بدەی. لەوانە بکۆڵێ توانای پەیوەندیکردنە، هونەری قەناعەت پێکردنە، توانای گۆڵی ئەتەکێتە، ئەتەکێتی قسەکردن، هەموو ئەتەکێتی ڕوویەکان ڕۆشتن یانی لە بابەتەکە. هەموو بوارەکانا بەڕێوبەر ئەبێ کاریگەر بێ. یانی ئێستا بەداخەوە گرفتی ئێمە کاک ڕێبین ئەوەیە کە ئەم کەسە ئەڵێ ئەبم بە بەڕێوبەر ئیتر ئیشم ئاسانە بۆ لەبەرئەوەی لە خوار منەوە کەسێک هەیە لە بەشی پەیوەندیەکان ئیشەکا کەسێک هەیە لە بەشی ڕیکلام ئیشەکا کەسێک هەیە لە بەشی چی ئیشەکا وا ئەزانێ ئەرکەکەی لە کۆڵ خۆی ئەبێتەوە. تەنیا ئەوەیە ئەم ئیمزایەک بکا و تەواو. بەڵام بە پێچەوانەوە بەڕێوەبەری سەرکەوتوو ئەوەیە کە پەیوەندی زۆر باشی لەگەڵ کارمەندەکانی هەیە لە چ کاتێکا؟ مەسەڵەن ئەگەر کاتێک وەکو ئەڵێ توانای چاودێریکردنی هەیە، توانای بەدواداچوونی هەیە، توانای بڕیاردانی هەیە، ئەمانە ئەبێ هەموو لێهاتوویەکانی لە بەڕێوەبەرەکەیا هەبێ بۆ ئەوەی کە کاتێک کە تۆ ڕائەسپێرێ بۆ کارێک ئیتر مانای ئەوە نییە من بەڕێوبەرەکە پاڵی لێ باتەوە وەڵا مەسەلەن کاک ڕێبین ئیشەکە ئەکا نا بەڵکو ئەبێ بەردەوام چاودێری کاک ڕێبین بکا باش کاک بزانێ ئەم کاتمان ئیشە نەماوە تا حەزەکەم چەندێک سەرکەوتووە بێ. ئەوەی کە ما باس لە بەڕێوەبردنی خود بکەین بە تایبەتی کاتمان لەم کاتی قەیرانی ڤایرۆسی کۆرۆنا ئێستا کاتێکی زۆرمان لەبەردەسایە دەوامی چ فەرمانگە حکوومی بێ یان کەرتی تایبەت بێ کەم بۆتەوە زیاتر لە ماڵەوە ئەمێنینەوە ئەگەر بە کوردیش بێ ئاماژەیەکم پێ بدەی چۆن بتوانین بەڕێوبەری خود بین بۆ خۆمان و چۆن کاتەکانمان دابەش بکەین؟ کاک ڕێبین، یەکێک لە بنەما گرنگەکانی بەڕێوەبردنی کات دیاریکردنی ئیشە گرنگەکانە. ئێستا ئێمە کە لە ماڵەوەین کاتێکی زۆرمان لەبەردەمە، ڕەنگە ئەوەی کە فەرمانبەر بێ هەشت سەعات لانیکەم هەشت سەعاتی دەوامەکەی بۆ گەڕاوەتەوە، یعنی ئێستا زۆرترین کات کاتی هەیە. یەکێک لەوانەی کەوتم بەڕێوەبردنی کات دیاریکردنی ئەرکە دیاریکردن کەش ئەڵێ یاسایەکی زۆر گرنگەیە بۆ دیاریکردنی ئیش من یا تو یا هەر کەسێکی تر ئەگەر بیەوێ کاتەکانی زۆر بەباشی بەڕێوە ببا ئەبێ بزانێ ئیشەکەی چییە ئەبێ بزانێ ئیشەکانی چین ناکرێ من ئیشێکم هەبێ زۆرترین کاتی خۆم پێوە تەرخان کەم بەڵام ئیشە گرنگ نەبێ بۆ ئەوەی ئیشە گرنگەکە دیاری بکەی ئەبێ لیستێکی ئیشەکانی خۆت دیاری بکەی لە مانگێکا من ئەم ئیشانەم هەیە 30 ئیش 50 ئیش 20 ئیش هەر چەندێکە دیاری بکەی خشتەیەک بە خۆ دیاری بکەی لە نێو ئەوەیە یاساکە ئەلێرەوە دەست پێ ئەکا. ئەوسا هەندێک کەس ئەڵێ هەر ئیشم نییە. ئیشی هەیە ڕەنگە خۆی نەزانێ باوەڕکە بڵێ ئێستا باشە منیش مەبەستەکەم ئەوەیە کە بۆ نە چی بکات بۆ نمونە کتێب خوێندنەوەیەک بێت فێربوونی نازام زمانێک بێت گەشەپێدانی خۆی بێت لە هەندێک توانای مرۆیە نازانم سەیری فیلمێکیش بێ کە بزانێت زۆر کەس باسی کردووە تۆ کاتت نەبووە پێشووتر سەیری ئەو بابەتان کە حەزەکەم هەندێک لەو چەند ئیشێکی زۆر گرنگە کاک ڕێبین ینی ڕەنگە ئێستا هەر خێزان بە هەر خێزانێک بڵێ ئەڵێ ئیشم نییە بەڵام پەروەردەکردنی مناڵەکە ئیشێکی زۆر گرنگە کاتی ئەوێ دانیشێ ئەگەر ڕۆژی دوو سەعات دانیشێ بەدەم مناڵەکەیەوە بێت ئەوە ئیشێکی زۆر گرنگە. فەراغێکی گەورەی پێشتری پڕ فەراغێکی کردۆتەوە. گەورەیە چۆن ئیشی نییە؟ دانانی پلانێکی ئابووری بۆ ئەم قەیرانە بۆ خێزانەکەی چۆن ئیشی نییە؟ ئەگەر تۆ مەسەلەن لە مانگێک گریمان بەم پاشەکەوتەوە بە هەموو شێوەیەک حسابی کەی مانگی 300 هەزار مووچەت هەیە ئەگەر تۆ پلانێکی دارایی بۆ خێزانەکەت دانەنی ناتوانانی ئیدارەی بکەی. ئەکرێ من ئەمڕۆ مووچەم وەرگرت یەکسەر یانی هەمووی سەرف کەم بە جۆرێک کە نەزانم چۆن سەرفی ئەکەم؟ یەکێک لە ئیشەکانی خێزان ئەوەیە پلان دابنێ یەکێک لە ئیشەکانی خێزان پەروەردەکردنی منداڵەکەیەتی پەیوەندی کۆمەڵایەتی بەهێز بکە پەیوەندی خێزانی بەهێز بکە کار ئاستی سەقافی خۆی پەیوەندی کۆمەڵایەتی بەهێز کرێ ئەکرێ لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی لە تۆڕی کۆمەڵایەتی سەردانکردن بۆ نمونە تماشاکە من لە ڕۆژێکا پێنج سەعات تۆڕی کۆمەڵایەتی بەکارێنم چەند سەعات چەند دەقەی لەم پێنج سەعاتە دانێ بۆ هەواڵ پرسینی کەسە نزیکەکانم بۆ خۆی ئەمە گرنگە ویست با ئەو خاڵەت بۆ تەواو کەم بە کورتی ئەو سێ خاڵەت پێ ئەڵێم ئیشی ئەو کاتانی کە تۆ وەختێکە زانی ئیشت هەیە تۆ لیستێک بۆ خۆ دابنێ لە نێویانە کام ئیشە بۆ تۆ زۆر گرنگە گرنگترین ئیش لە ژیانی تۆیە بۆ ئەمڕۆ جێبەجێکەی چییە؟ ئەینوسی. لە دوای یەکەم ئیش دووەم ئیش دائەنێی. دووەم ئیشی تۆ چییە؟ لە دوای ئەوە سێیەم ئیشی تۆ چییە؟ کەوایە سێ ئیشی تۆ هەمیشە زۆر بە گرنگی دایئەنێی کاتێک کە زانی کە تۆ کاتەکانت زۆر بە باشی بەڕێ ئەکەی. ڕەنگە ئەگەر من دابنێم ڕۆژی 20 دەقە بۆ بۆ سەعاتێک کتێب بخوێنمەوە ئەمە پەرەپێدانی خودە. وەکو وتم لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکان و پەیوەندیەکانی خۆت بەهێزەکەی ئەمە پەرەپێدانی خودە. سەیری فیلمێکەکەی پەرەپێدانی خودە. لانی کەم سەعاتێک توانای مەعلوماتی خۆت لە ڕووی زمانەوانیەوە لە ڕووی هەر شتێکی ترەوە زیاد ئەکەی پەرەپێدانی خودە. بۆیە یەک خاڵی زۆر گرنگەیە کاک ڕێبین. زۆر بە کورتی. خاڵێکی زۆر گرنگەیە لە نێو ئەگەر بەڕێوبەر. چ سەرۆک خێزانی بەڕێوبەری خێزانەکەتی، لە فەرمانگەیەکای بەڕێوبەری خێزانی، لە کەرتێکی تایبەتای بەڕێوبەری، هەتا ئەگەر خودی خۆتی خێزانت نییە لەگەڵ دایک و باوکت، هەر کەس نەبوو بەڕێوبەری خود ژیانی خۆتی. بۆیە ئەوە زۆر گرنگە وەکو وتمان توانای بڕیاردانم هەبێت چی بکەم بۆ ژیانی خۆم، منێک کە گەنجیشم، مناڵم نییە، خێزانم نییە چی بکەم بۆ ژیانی خۆم. ئەو بڕیارانەی کە ئەیەم بۆ ژیانی خۆم زۆر گرنگە ئەو ئەو لایەنە دارایانەی خۆم چۆن جێبەجێ بکەم ئەو هەموو ئەو بابەتانەی کە هەیە کەوایە خاڵێکی زۆر گرنگ هەیە چەند خاڵێکی زۆر هاوبەش هەیە لە نێوان هەر تاکێک لە خێزانێکەوە بۆ گەورەترین موسسە جێبەجێکردنی ئەمانەیە بۆ ئەوەی کە بتانی ئەگەر تاکێکی سەرکەوتوو بەرهەم بێنی بەڕێوبەرێکی سەرکەوتوو بەرهەم هاتووە لە داهاتووە. زۆر زۆر سپاس بەڕێز کەمال ئەحمەد ڕاهێنەری نێودەوڵەتی بەڕێوەبردن و گەشەپێدانی دامەزراوەکان سپاس بۆم تەوەرەی بەرنامەکە لەگەڵمانا بووی. دەچینە لای feature ێکی تایبەت کە ئامادەمان کردبوو لەسەر بەڕێز دکتۆر کامەران قەرەداخی کە یەکێکە لە پاڵەوانەکانی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا. تاوەکو ئێستاش لەم کاتانەیە زۆر خەڵک تەنانەت لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکان لە ڕێگەی پەیوەندی تەلەفۆنی تایبەتی ئەوانەی کە تووشی نەخۆشی دەبن زۆر جا پەیوەندی بە ئێمەوە کەن بۆ ئەوەی ژمارەی دکتۆر کامەرانیان پێ بدەین زۆر هاوکاریان ئەکات بۆ ئەوەی کە بتوانن ئەو چارەسەرانەی کە پێویستن لە ماڵەوە کە خۆیان تووشی نەخۆشیەکە بوون و خۆیان لە ماڵەوەن هاوکاری ئەو کەسانەیە. دیوێکی دیکەی ژیانی دکتۆر کامەرانتان پێ پیشاندەین لەم feature ەیە. پزیشکەکەی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا چوار مانگ زیاترە خێزان و دوو منداڵەکەی نەبینیوە. لە ساڵی 1988 ژیانی هاوسەرگیری پێکهێناوە. لە ساڵی 1992ەوە هەرێمی کوردستانیان بەجێهێشتووە و لە نەرویج دەژین، بەڵام دکتۆر کامەران لە ساڵی 2012ەوە گەڕاوەتەوە بۆ هەرێمی کوردستان. بە دڵنیاییەوە قورسە، قورسێکی لە دوو سێ بوارایە، یەکێکیان ئەوەی کە ئەوەی کە پێوتێ social distance یانی زۆر دووریەکەی ئێمە زۆر زۆر دوورە ئەو باسی سێ مەترەکە یان باسی سێ 4000 کیلۆمەتر لە یەکەوە دووری یانی لە ڕووی کۆمەڵایەتیەکەوە ئەوە لە ڕووی دەروونیشەوە بە دڵنیاییەوە تۆ هەموو ڕۆژێک لەگەڵیانای کە نایان بینی کە ڕووی کۆمەڵایەتی و دەروونی قورسایی بۆ دروست کردی قورسایی فیزیکیش و لەسەر خۆشت بۆ دروست دەبێ بۆ خۆی ئەوانە قورسە. بیریانەکەی؟ بە دڵنیاییەوە. چەند ئەبێ نەتبینیوە؟ من خۆی ئەبوایە شەش یەک هاتمەوە، خۆی ئەبوایە نۆزدەی سێ بڕۆیشتمایەتەوە، بەس کە هاتمە مەوزوعەکەوە، مەوزوعی کۆرۆنا ڤایرەس، ئیتر تەلەفونم لەگەڵا کرد وتم مەوزوعەکە پەیوەندی بە نەتەوەیەکەوە هەیە، ئەبێ ئێوە داوای لێبوردنم لێ بکەن و ئیتر ئیتر ئەوانیش وتیان باشە، لەبەرئەوە وەعدم پێیان کە بلیتی تەیارەکەم ئیلغا کردەوەی نۆزدەی سێ و بە هیوام لە مانگی شەشا بچمەوە بۆ ئەوێ. تەفاهومیان هەیە بۆ بابەتەکە؟ وەڵاهی ئەوەی کە لێیانە بینم بۆ نمونە لە تەلەفزیۆنا بێ لە بەرنامەی page بێ سەیرێکە ئەوان پێشووتر کۆپیەکیان کردووە و ئێمە هەر چوارمان بەیەکەوە بڵێین من و نیاز و ئالان و ڕۆزە یەکسەر ئەوان ڕەسمەکەیان گرتووە دایان ناوە بڵێن ئالان یا ئەوان هەموویان ئەڵێن ڕۆزە ئەڵێن باوە شانازی پێوەکەی ئەوەش بۆ من خۆشە کە مناڵەکان هەستکەن تۆ شتێکەکەی. دەڵێت ئەرکێکی گەورەم لەسەرشانە، زۆر کەم دەخەوێت و بەردەوام زانیارییەکانی ڤایرۆسی کۆرۆنا لە سەرچاوە جیهانییەکان وەردەگرێت و دەیگەیەنێتە هاوڵاتیانی هەرێمی کوردستان. هەست بە ماندووێتی ئەم پیاوە 59 ساڵە ناکەیت، بەردەوام چالاک و پڕوزەیە. من هەستم کرد مەسولیەتێکی نیشتیمانی و نەتەوەییم لەسەر شانە، ڕاکردن لێی و دوورکردنەوە لێی و نەهاتنە سەر تەلەڤیزیۆنەکان، ئیتر بۆ خۆی ئەبوایە هەموو مێژوو من پەشیمانیم دەربڕیایە. ئەوە یەک، دووەمیش من خۆم خاوەنی فیکرم، یانی لە هەموو کەلێنێکا پەیوەندی بۆ نیە تۆ چەند زانست دەزانی، پەیوەندی بە شەخسیەتی خۆتەوەیە. هەنێک کەس هەیە زۆر زیرەکە بەڵام شەخسیەتی زەعیفە، ناتوانێ بێت لە بەرامبەری خەڵکا بوەستێ ئەوەی کە پێیەتی باسی کە. یانی لەبەرئەوە کۆمەڵێ فاکتەر هەبوو کە لە منا هەبوو. هەرچەندە منداڵەکانی لێی دوورن و دەڵێت شێفێکی باشیش نیم، بەڵام نەیهێشتووە پەکی بکەوێت و بە بابەتی سادە کارەکانی بەڕێ دەکات. هەموو هەفتەیەک تەقریبەن سێ سەعاتم داناوە بۆ ناو ماڵەکە سێ سەعات یەعنی گسکێم دوای گسکەکە کە گسکێومە کوێ جا شتم هەیە ناو ماڵە پاکەم و شتەکانە خەمە شوێنی خۆی نایەڵم یەک یەک جلم پیس بێ نایەڵم یەک قاپ پیس بێت ئەوە خوشکێکی گەورەم هەیە لە خۆم گەورەترە ئەویش جار بە جاری یارمەتیمەیە خواردنیش لەبەرەی من ماڵی دایکم لێرێ دایکمی لێ برایەکمی لێ خوشکێکیشم لێ بێجگە لەو هەموو خزم و برادەر و شتە من برادەرەکانم لە قوتاب لە سەرەتایی و هەتا ئیستاکێ هەموویان وەک خۆی ماون لەبەرەوە زۆربەی کاتەکان بۆ پاکردنەوە بڕوا ناکەم کەسی هاتبێ بڵێ ماڵەکەم پیسە بەڵام تەپ و تۆزیش لە هەنێ شوێن هەیە بەخوا بۆم پاک ناکرێتەوە بەڵام یعنی چۆن ئەڵێی هەفتەی سێ سەعاتم داناوە یعنی پرسیار لە خۆم بۆ نموونە من دەوامی نەخۆشخانەم هەیە دەوامی زانکۆم هەیە فریا ناکەوم با کەسێک بگرم هاوکاریم بکات لەمانەیە. ئەوە ئەوە نابێ لای من نابێ یەکەم چونکە لەبەرەوەی سێ سەعات هی و ئەوە هی وایە لە نازانم ئەو ئەوانی کە هەیانە مەشغەڵەتی تریانێ بەس بۆ من نابێت چکم خۆم ێمەوە ناو ماڵەکە دوایەوەش مەتبەخ لای من زۆر شتێکی هینا یعنی شوێنی زۆر ئیسراحەتە. بەینە لەگەڵ خواردن چۆنە؟ وەڵی من لە خواردنە خۆی سەر بڵێم باشم و دروستیەکەم یەکسەر نیاز لێوە بە ئیمەیلیشا بێ یەکتەوە ئەڵێ وا نییە بەڵام هێلکە ئەکوڵێنم هێلکە سوورەکە هێلکە ڕۆنەکەم تەماتە ئەوەش دەزانم خواردنی تریش وەڵی لەم ئەخیرا داخلیت نەبینیوە؟ بەڵێ من لە حەوت ساڵە داخلی بووم لە هەولێر بەس لەو جارە بۆ چێشت نازانی؟ ئاخر ئەزانی بۆ یەکەم خواردن یانی ئەو خواردنانی کە تۆ بدەوێ بیخۆیت یەکەم من ماڵی سێ کەسی یانی کە ئەبێ بچم دایکم ئەبێ بچم یانی خوشکێکم هەیە خوشکە گەورەم ئەچم برایەکیشم بێجگە خواردنیش ئەخۆی لێ؟ لێ ئەی چۆن ئینجا ماڵی خوشکێکی خێزانەکەشم هەر لێرەیە. حەزت لە چ جۆرە خواردنێکە؟ وەڵاهی یەکێک حەزەکەم ئەوە بڵێم لە ژیانما لە تەلەفونم نەکردۆتەوە بۆ ماڵەوە بڵێم فڵان خواردنم بۆ بکەن وە لە ژیانیشما بڕوا ناکەم چووبێتە سەر سفرەیەک گوتبێتم نایخۆم یەعنی بەڵام خواردنی خۆش یان یەکێ لە شتە خۆشەکانی ئەم کامیان خواردنە خۆشەکان لای تۆ؟ خۆی مشکیلەکەی من یەک شتی ترە لەبەرئەوەی خواردنی زۆر زۆر وڵاتانم خواردووە بڵێین لە سکەندناڤیا لە هەموو جیهانا خواردنی خۆش لە هەموو جیهانایە من بەداخەوە هیستای وانەی کە هینن سەوزە بڵێن vegetarian یان پێوترێ من لای من گۆشت خواردنێکی زۆر خۆشە. چ جۆرە گۆشتێکە؟ وای زیاتر من گۆشتی گۆشتی سوور کەمترە خۆم لە گۆشتی سپی. خۆشەویستێکی گەورەی بۆ ئەدەب و هونەر هەیە. هەرچەندە مامۆستایە لە کۆلیژی پزیشکی زانکۆی سلێمانی و لە نەخۆشخانەی شاریش دەوام دەکات، بەڵام وازی لە خولیاکانی نەهێناوە و لە بەرنامەیدا هەیە کتێبێک لەسەر چیرۆکی کۆرۆنا لە هەرێمی کوردستان بنووسێت. سێ شت لە ژیانی منا دایمەن هین بووە. ئەم سیانە ئەگەر لێم ببڕیت ئیتر خۆی لە خۆیەوە لەوانەیە پەتی هەڵواسم. یەکەمیان کتێب خوێندنەوە، دووەمیان یاری، سێیەم فیلم. یانی ئەم سێ شتە یەکەم شت کە هاتوومەتە ئێرە تەلەڤیزیۆنێکی گەورەم کڕیوە. بۆچی؟ بۆ یاری و فیلم. خۆشم زۆر زۆر حەزم هەر لە ڕیازەیە. وەرزش ئەکەی خۆت یان بە سەیری ئەکەی؟ نا وەرزشم زۆر زۆر کردوە دوو گۆڵیشم ئەکرد سەرشاخم هەبوو بەڵام لای قاچی ڕاستم ئیستا ئەمە ئازاریە پێیان وتوم ئەبێ بەسەر شاخا سەر نەکەوی دوو گۆڵیش نەکەی بەڵام شاخی گۆیژە خەتێکی تایە لە پشتی ماڵەکانەوە ڕووی ئاوا بەڕێکی ڕووی بۆ لای تەلەفریکەویتەوە ئەوە ئەوەش تەمرینێکی باشە و پارکی ئازادی لەگەڵ هەواری شار ئەم سێ شوێنم هەیە و سێنتەرێکیش هەیە بەرامبەری ئێرە جار بە جارە گە بچم ئا بەو شێوە ینی من ڕاضە ئەگەر ڕاضە نەکەم یعنی ناتوانم. بینە لەگەڵ خوێندنەوە. خوێندنەوە یانی بڕوا ناکەم ڕۆژێک بە لە ژیانما تێپەڕی بێت مەگەر شتێک ڕوویابێ کە خوێندنەوە لە هین بوو یانی بڕوا ناکەم ڕۆژێک گەبێ بەسەر منا تێپەڕی بێت چەند. جگە لە بوارە زانستیەکەی خۆت کتێبی کێی دیکە خوێنیتەوە؟ من تەبان. ئەتوانم بڵێ ئەم چەند ساڵە کتێب فەلسەفە، کۆمەڵناسی، دەروونناسی زۆر زۆر ئەخوێنمەوە بێجگە لە ڕۆمان. ڕۆمانیش ئەبێ لێرە ئیعتراف کەم ئەمە من حەز ناکەم ناوی کەس لەم ڕیکلامیش ناکەم بەڵام ڕۆمانەکانی بەختی عەلی هەمووی ئەخوێنمەوە. لە مێژووی ئازادیخوازی گەلی باشووری کوردستان ڕۆڵی خۆی هەبووە. هەرچەندە چاوەڕێی ژیانێکی نوێی خێزانی دەکرد و هاوسەرەکەی دووگیان بووە، بەڵام دەڵێت نەمتوانیوە لە زوڵمەکانی ڕژێمی پێشووی بەعس بێدەنگ بم. دەستگیر دەکرێت و ماوەی شەش مانگ لە زیندانی تاکەکەسی ئەمنە سوورەکە بووە. لە هەشتی سێی ساڵی 1991 لە کاتی ڕاپەڕینەکەدا ئازاد کراوە. یادەوەرییەکانی یاداشت کردووە، بەڵام بڵاوی نەکردوونەتەوە. سەبەبی گرتنەکەی ئێمە ئەو معارەزەیە بوو کە معارەزێکی چەپ بووین، جیرانەکەشمان هەرەوە بۆ دژی ڕژێم بووین. هەڵگرتنی ئەمانە بۆ من بۆ بە ئاوانەوەیکی ڕۆحی خۆم مێژوویەکە لەوێ برادێک گەڵێ کاکە جا قەرارێکگە بۆ گوایە شانزەی سێ ڕەمیمان کە بەس من نایدۆزمەوە قەرارێکگە بووە ڕەمی کرێن لەبەرەوە لای من نووسینەوەی ئەمە بۆ خۆم گرنگە لەوانەیە خەڵکی تر نازانم تا چەند لەوانەیە هەنێک کەس ئەڵێ بنووسرێتەوە باشترە، لەوانەیە ڕۆژە لە ڕۆژان خەڵک ئیسفادەی لێ بکا، بەڵام هەموو کەس دەتوانێت شتێک بنووسێتەوە، خەڵکیش کردوێتی، بەڵام من ئەمە بە تایبەتی بۆ خۆم نیازم هەیە کە ینی لە فترێکی ئاوا یەک دوو ساڵی ترا واز لە ئیشی طب بێنم هەر بە تەواوەتی خۆم تەرخان کەم بۆ ئەم شتانە. کورد لە مێژوویدا کەسانی تێکۆشەری زۆری هەیە. دکتۆر کامەران ئازادیخوازەکەی دوێنێ و جەنگاوەرەکەی ئەمڕۆی ڕووبەڕووبوونەوەی کۆرۆنایە. زۆر کەس دەڵێن کورد بە ئەمەکن و هەرگیز دڵسۆزەکانیان لە یاد ناکەن. زۆر سپاس بۆی کە تاوەکو ئێستا بینەرمان بوون سپاس بۆ هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن تا بەرنامەیەکی دیکە هەر شاد و تەندروست بن و خواتان لەگەڵ.